ڕاسپار لە ئەڵقەی شەشەمی ئەو پۆدکاستەمان باس لە بابەتێکی پەروەردەیی یەکەین زیاتر بابەتێکی گرینگ لە زانستی دەروونناسیدا ئیش کە پێی دەگوترێ خودناسی جا لە درێژای ئەم پۆدکاستە ان شاء اللە باس ئەکەین ئایا چۆن خۆمان بناسین و بۆچ پێویستە کە خۆمان بناسین ڕێگاکان چین لەوەی بگەین بە خودناسی بۆ ئەم پۆدکاستەش میوانێکم لەگەڵە میوانێکی تایبەت ئەویش کاک محەممەد ئەحمەدە کە ناسراو بە محەممەد ڕۆژبیانی کاک محەممەد دەرچووی بەشی کلینیکە سایکۆلۆژیە لە زانکۆی کۆیە واتە چارەسەرکاری دەروونی لە زانکۆی کۆیە لەو بەشە تەواوی کردووە خاوەن بڕوانامەی بەکالۆریۆسە. شایانی باسە کاک محەمەد بەڕێوبەری گروپی میهرە و لەو جۆرە بابەتانە خاوەن ئەزموون و زانستی پێویستە کە دەتوانین ان شاء اللە زانستەکەی لەگەڵمان هاوبەش کا و زیاتر لە بۆمان باس کا ئەو بابەتە چۆنە و چۆن ئیسفادەی لێ بکەین. زۆر باشە. زۆر بەخێرهاتی کاک محەمەد گیان. سوپاست دەکەم کاک ئارێز، سوپاس بۆ ڕەخساندنی ئەم هەلە کە بەشدارم لەگەڵتان. بەحەقەت هیوادارم کە سوودێک بگەیەنم بە خۆم یەکەم جار و بە ئێوە و بەو خەڵکەی کە ئێستا گوێبیست و بیسەرمان دەبێت. بابەتی خودناسی لە زانستی دەروونی دا بابەتێکی زۆر گرینگە و ئاماژەی زۆری پێدراوە لەلایەن زانایەکانی دەروونناسی بەتایبەتی کارل ڕۆجەرس و فرۆید و زۆر لە زاناکانی تر، ئەریک ئێریکسۆن و ئەوانە. پێناسە زۆرە لەسەر خودناسی، بەڵام وەکو شتێک بۆ ئەوەی زیاتر بەرچاوڕوون بین لەسەری، بەوە پێناسە دەکرێت کە چۆن مرۆڤ دەڕوانێتە خۆی دەربارەی تواناکانی، دەربارەی خاسێتەکانی، دەربارەی کوالێتییەکانی خۆی و دەربارەی کەسایەتی خۆی. لەو پێناسەشدا ئەگەر تەمەشا بکەین ئەوەمان لۆ ڕوون دەبتەوە کە بابەتی خودناسی واتە هۆشیاری دەربارەی خۆت بە جۆرێک کە وا وا دەردەکەوێت کە مرۆڤ هەرچەندە دەربارەی خۆی هۆشیار بێت دەربارەی کەسایەتی خۆی هۆشیار بێت واست و سۆزەکانی خۆی بزانێت کە چۆنە و هەستی تووڕەبوونی لە چ کاتێک پیا دەبێت بۆ نمونە هەستی دڵخۆشی لە چ کاتێک پیا دەبێت ئاشنابوونی دەربارەی خۆی و ئاشنابوونی دەربارەی هەست سۆزەکانی وای لێ دەکات کە کەسێکی سەرکەوتوو دەرچێت بەپێی ئەو توێژینەوەی کە لەبەر دەستمە کە لەلایەن ڕیچارد و چەند کەسێکی تر کراوە باس لەوە دەکات کە پەیوەندییەکی ڕاستەوانە هەیە لە نێوان لە نێوان خودناسی و سەرکەوتن واتە بەو ئاراستەی هەرچەندە کەسێک ئاستی خودناسی زیاتر بێ و زیاتر شارەزای کەسایەتی و کوالێتی و تواناکان و خاڵە پۆزەتیڤەکان و خاڵە نێگەتیڤەکان بێت، واتە بە مانایەک تر خاڵە ئەرێنیەکان و خاڵە نەرێنیەکانی خۆی، ئەوا وا دەکات کەسەکە زیاتر سەرکەوتوو بێت. بۆ؟ چونکە وا دەکات ئاشنای خۆی بێت، وا دەکات بزانێت لە چ ژینگەیەکدا چ کارێک دەکات و ئامانجەکانی خۆی چۆن دەپێکێت و بزانێت کە پلانێک دابنێت بە قەد خۆی و بە پێی تواناکانی خۆی بۆ ئەوەی ڕەشبین نەبێ و بۆ ئەوەی بۆ ئەوەی تووشی تووشی کەوتن و کۆسپ نەبێت و چەند توێژینەوەیەکی تر بە هەمان شێوە بە شێوەیەکی ئەرێنی باسی خودناسی دەکەن و باسی وە دەکەن کە مرۆڤ چەندی هەرچەندە ئاستی خودناسی زیاتر بێت ئەوا وا دەکات کە دەروونێکی ئارامی هەبێت وا دەکات کە دوور بێت لە خەمۆکی و دوور بێت لە چەندین گرفتی و گرێی دەروونی تر. ئیتر ئەوە بابەتی خودناسیە بە شێوەیەکی گشتی ئەگەر هەر کۆمێنتێکیشتان هەبێتون دەتوانن باسی ئەو. زۆر باشە دەستەکانت خۆش بی کاک محمد شتەکان ڕوونە جا هەر لەسەر قسەکانی کاک محمد زۆر شتی تەبعەن باس کرد ئاماژەی بە زانایەکی گرنگ دا ئەویش کارل ڕۆجەر کە ان شاءاللە ئێستا شتی زیاتری لەسەر باس دەکەین تەبعەن خودناسی لە ڕووی زاراوە سایکۆلۆژیەکەی پێی دەڵێن سێڵف ئایدێنتیتی یاخود سێڵف کۆنسێپت زۆر جار بەو دوو ناوانە دەستنیشانەکرێ کە بە عام بریتیە لەوەی ئایا چۆن کەسێک یاخود چۆنیەتی ئەوەی چۆن کەسێک بیر لە خودی خۆی ئەکاتەوە واتە چۆن لە خۆی ڕوانی باشە ڕوانینی لە بۆ خۆی و هەروا لە بیرکردنەوەکانیدا چۆن تەسەوری خۆی ئەکا و هەروا چۆن خۆشی هەڵەسەنگێنی باشە واتە هەڵسەنگاندنی ئایا خۆی بە کەسەکی باش سەرکەوتوو شکست خواردوو هەڵدەسەنگێنی دڵخۆش دڵناخۆش ئایا چۆن خۆی بینی وەکو کەسەکی باش خراپ کەسەکی بەسوودمەند کەسەکی بەزیان هەموو جۆرە شتانە جا تەبعەن کەسەکە چۆن خۆی بینی و چۆن تەسەوری خۆیەکە ڕاستەخۆ کاریگەری کاتە سەر بوونە چەندین شتانی دیکە بوون ئایا سەر متمانەی سەر توانای باوەڕ بەخۆبوونی توانای تێکەڵبوونی لەگەڵ خەڵک و کۆمەڵگا و هەروە توانای بەردەوامبوونی لە کار و پیشە و هەڵدانەکانی بۆ سەرکەوتن. چونکە تەبعەن ئامانج لە هەموو ئەو جۆرە شتانە ئەوەیە کە پلان و ڕێچکەیەکی پتە و عملی دابنین کە کەسەکە چۆن بتوانێت لە ژیانی خۆی سەرکەوتوو بی. چونکە تەبعەن ناسینی کەسەکە خودی خۆی، دەروونی خۆی، وەک کاک محەممەد باسی کرد، ئایا لە چ حاڵەتێک کەسەکە بۆ نموونە با بڵێن لایەنی با بڵێن شتانی وەکو کە پەیوەندی بە هەستەوە هەیە، بۆ نموونە ئایا لە چ حاڵەتێک تووڕە ئەبی، ئایا چۆن تووڕەکەی تووڕەی خۆی کۆنترۆڵ کە، ئایا لە چ حاڵەتێک بۆ نە هەست بە شەرمەکە، ئایا چۆن شەرمی خۆی کۆنترۆڵ کە، لە چ حاڵەتێک تووشی سترێسی بی، ئەو سترێسی خۆی چۆن کۆنترۆڵ کە. جا تەبعەن یەکگرتن لە نێوان یانی تێگەیشتن لە لایەنی هەستەکیەکان و هەروەها تەعامولکردن لەگەڵ ئەو هەستانە بە شێوازێکی لۆجیکی و مەنتیقی پشتڕاستکراو بە زانست و زانیاری، ئەوە دەمانگەینی بە حیکمەتێک لەسەر ئەوەی بۆنە دەڵێی حەز بە فڵان شتە ئەکەم کەواتە فڵان شتە ئەنجام ئەدەم لۆ لەبۆ ئەوەی فڵان دەرەنجامە پۆزەتیفە بەدەست بینم. باشە جا تەبعەن لە بۆی زیاتر بچینە ناو بابەتەکە، ئێستا ئینشاڵڵا تێرمەکە تێرمی self identity یاخود کە پێی دەگوترێ self concept زیاتر شیەکەینەوە. self concept تەبعەن کار ڕۆجەر وەک کاک محەممەد ئاماژەی پێدا، ئەوە زیاتر لە زانستی زانستە مرۆڤایەتیەکان زیاتر کە قسەی لەسەر کردیا، دەڵێ لە سێ باش یاخۆ سێ ڕەهەند پێک دێ. باشە جا هەرێک لەو ڕەهەندانە کە ئێستا باسمان کرد زیاتر دەمانگەینی بە تێگەشتن لەو بابەتە. یەکەم شت پێی دەگوترێت self image، واتە کەسەکە چۆن وێنەی خودی خۆیەکە، چۆن تەسەوری خۆیەکە، واتە کەسەکە کەسایەتی خۆی، ڕۆڵی خۆی وەکو مرۆڤەک چۆن دەبینی. باشە جا ئێستا ئینشاڵڵا زیاتر باسەکەین. ئەوە یەکەکە لە لایەنەکان. باشە دووەم لایەن ئەویش پێی دەگوترێ self esteem، واتە کەسەکە ئایا تا چەند بەهای خۆی ئەزانی، ئایا خۆی بە کەسێکی بێ بەها ئەزانی یاخود بەهای خۆی لا دیارە. ئەو زۆر کات لەوانەیە کەسەکە بڵێ ها خۆی خۆشەیە خۆی خۆش نایە، ئەو زۆرە شتانە. سێم شت کە زۆر زۆر گرنگە ئەویش مەسەلەی ideal self ە کە ڕۆجەر باسی ئەوشی کردیە کە کەسەکە هەموو کەسێک هەموو تاکە کەسێک ideal self ەکی لە بۆ خۆی، واتە دەیەوێت ببیتە چ جۆرە کەسێک. باشە ئەو کەسەی کردیتە ڕێنوێشێن و ڕابەری خۆی، دەیەوێت ببیتە ئەو جۆرە کەسە لە داهاتووی خۆی، واتە عەمەل و کردەوە و قسەکانی و هەروە پلان و ڕۆژانە و تەسەروفاتی هەمووی بیگەیتە ئەو جۆرە کەسە. بۆ نە کەسەکە دەڵێ حەزەکەم کەسێکی ئاوام لێ دەرچی. جا هەوڵدان و گەیشتن بەو کەسایەتیە زۆر زۆر پەیوەندی هەیە بە مەسەلەی خودناسیەوە و هەرو خودناسی و بێجگە لە لایەنی ئەوەی کە چۆن کەسێکە با بڵێین خۆی خۆی دەناسینی، کۆمەڵگاش دەوری گەورەی هەیە لێرە. زانستی کۆمەڵناسی یاخۆ سۆسیۆلۆژی دێتە ئاراوە کە کە پێی کە بردۆزێکی تایبەتمەندمان هەیە پێی دەگوترێت social identity theory، واتە چۆن کۆمەڵگا کەسانی دەوروبەر هۆکار و فاکتەرن بۆ ئەوەی پێناسە و ناسنامەی کەسەکە دیاری بکرێ، واتە چۆن کەسەکە لە ڕێگەی کۆمەڵەکانەوە و لە ڕێگەی کەسانی دەوروبەری خۆی ناسی، کە تەبعەن یانی شتێک زۆر زۆر گرنگە کە دەمەوێ ئاگادار بن کە هیچ کەس یانی بە تەسەوری خۆم بە قەناعەتی خۆم کەسەکە زۆر زۆر زەحمەتە بە تەنیا بە خودی خۆی بە سەربەخۆیی خۆی خۆی بناسینی، واتە بڵێ خۆم بەراورد ناکەم بە کەسی دیکە، بەخۆم ئاوامە، بەخۆم قەناعەتمە، باوەڕمە، ئەویان زۆر زۆر زەحمەتە. چونکە دوای ئێستا ئینشاڵا دەبینن زیاتر لەبەر چەند هۆکارێکی ینی هەر بەخۆی لە بوونیەتدا ئاوایە کە کەسەکە ناتوانانی تەنیا بە تەنیا خۆی هەڵبسەنگێنی، بەڵکو پێویستی بە feedback و لێدوان و کەسانی دەوروبەریتی، پێویستە کە خۆی بەراورد کە بە هەندێک کەسی دیکە بۆ ئەوەی بزانی پێویستە کە لە چ ڕواڵەک لە چ ڕوەک پەرەی بە خۆی بدای، لە چ ڕوەک شکستی نایە. ئایا پێویستە کە بۆ نمونە کەسێک لە دەورەوە پێڵێ تۆ بۆ نە کەسێکی قەڵەوی یاخود کەسێکی درێژی، ئەو قەڵەوی و درێژیە خۆ یەکێکە لە تایبەتمەندیە جەستەییەکان فیزیکیەکانی کەسەکە کە خودناسی کەسەکە یانی دیاریکە پێناسەی کەسەکە دیاریکە ئەوە لایەنی جەستەیی. بەڵام ئێستا کەسەکە لەوانەیە پێشتر دیقەتی ئەوەی نەدابی کە کەسێکی قەڵەوە ئەگەر بە تەنیا لە چوارچێوەکی تایبەت بە خۆی ژیابی. باشە بەڵام ئەو کاتی تێکەڵی خەڵکە بینی دەبینی خەڵکێک هەیە لە خۆی زەعیفترە لە خۆی قەڵەوترە، ئەو کات کە بەراورد دەکا کە خۆی لەو نێوەندە دەبینی دەبینی لە کام ئاستەیە. جا حەسەب کۆمەڵەکە لێرە دەورە بینی، بۆ نموونە لە کۆمەڵە قەدیمەکان دەمان بینی کەسانی قەڵەو چونکە سەرمایەدار و خانەدان بوون و کەسانی فەقیر لاوازتر بوون، کەسانی خانەدانەکان قەڵەو ئەوە بوون، کەسانی قەڵەو عادەتەن سەرنجڕاکێشتر بە دەرەکەوتن، تەندروستتر بوون، تەندروستتر بە دەرەکەوتن، چونکە پلەی تایبەت بە خۆی دیاریە کرد ئەبوو ناسنامە، چونکە لەو وەختە قەڵەوی نیشانەی ئەوە بوو کە کەسەکە خۆشگوزەرانەجی. بەڵام سەیری ئەو سەردەمەی خۆمان کە دەبینی لە سەردەمی خۆمان شتەکە پێچەوانەیە، چونکە لایەنی تەندروستی و خۆراک و شت زیاتر لەبەر دەستە. ئەو کەسە گەر قەڵەو بی دەڵێن ئەو کەسە ناڕێکێک لە ژیانی هەیە، ئەو کەسە لایەنی تەندروستی باش نیە، بەڵکو کەسەکە با بڵێین با بڵێن جسمی ڕێکە ئەوە دەڵێن تەندروستترە و واتە دەبینی ئەو پێناسەیە لایەنی کۆمەڵاسی دیاری کرد لایەنی کۆمەڵی. جا حەز ناکەم زۆر بە پێش بابەتەکان بکەوم، ئینشاءڵڵا ئەشتا باسی ئەوە ناکەن، بەڵام کەوانە باسەکەم زیاتر بۆ بەرچاوڕوونی ئەوەیە کە بزانن هەموو لایەنە بابەتە جیاوازان ئاگریتەوە و هەرێک لەوانە ئینشاءڵڵا ئێستا بە تەفاسیلی زیاتر باسەکەین. زۆر باشە کاک محەممەد، ئەگەر بگەڕێینەوە لای تۆ، زۆر باش ئێستا کە خۆتناسی لەسەر ئەو قسەکانی کە باسم کرد، ئایا حەزەکەی لێدوانێکی زیاتر بدەی یاخود حەزەکەی بچینە سەرەوەی ئایا چۆن خودناسی بەدەست بێنین؟ بەت جا کاک ئارێز من زیاتر تەرکیزم لەسەر تەمەنی گەنج و هەرزەکاریە. بەجدی پێم وایە تەمەنێکی زۆر گرنگە لۆی کەسەکە دەست بە خودناسی بکا و دەست بەوە بکات کە ئایا کەسێکی چۆن بژی و و ئیدی شوناس خۆی دیاری بکا و پلانێک بۆ خۆی دابنێ بۆ ئەوەی کە هاوکاری بێت لەو ژیانەی لەو ماوەی کە تێیدا دەژین. دەربارەی بەراوردکردنی خۆمان بە خودی کەس خودی خۆمان یان بەراوردکردنی خۆمان بە کەسانی تر لە ڕووە سایکۆلۆژیەکەوە، لەوانەیە لایەنی ئەرێنی لەوەدا هەبێت کە بۆ نمونە خۆت بەراورد بکەی بە کەسانی تر، بەڵام شتێکی تر هەیە لێرە، ژینگەی جیاواز هەیە لێرە، کەسایەتی جیاواز هەیە لێرە، خێزانی جیاواز هەیە لێرە، بە باکگراوندی کۆمەڵاتی جیاواز هەیە. بۆیە وەها وەها باشتر دادەنرێت لە ڕووە سایکۆلۆژیکە، وەها باشتر دادەنرێت کە مرۆڤ خۆی بەراورد بکات بە خۆی، واتە ئێستای خۆت بەراورد بکەی بە ڕابردووی خۆت، ئێستای خۆت بەراورد بکەی بە بە کاتێک کە بۆ نمونە پۆلی شەش تێپەڕاندووە، خۆت بەراورد بکەی بە پێش پۆلی شەش، بۆ نمونە کولیەت کۆلێژ تێپەڕاندووە، خۆت بەراورد بکەی بە پێش کۆلێژ، نەک بۆ نمونە تۆ خۆت بەراورد بکەی بە کەسێک بۆ نمونە هەم لە ڕووی هەژاری و دەوڵەمەندیەوە جیاوازتان هەیە، هەم لە ڕووی کەسایەتیەوە جیاوازتان هەیە، هەم لە ڕووی پێکهاتەی جەستەیەوە جیاوازتان هەیە. لێرەدا لە ڕووە سایکۆلۆژیەکەی ئەوە قبوڵکراوترە کە بۆ نمونە مرۆڤ خۆی بەراورد بکات بە خۆی، بۆ ئەوەی زیاتر بتوانێت پێوەری خۆی بکات، بۆی زیاتر بتوانێت ئەو کەشوهەوا یەکسانە ئەو کەشوهەوا یەکسانە بەدی بێنێت، بۆ ئەوەی بتوانێت بەراوردێکی حەکیمانە بکات بۆ خۆی. چونکە زۆر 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 بە کەمی بەراوردەکە یەکسان دەبێت ئەگەر بۆ نمونە کەسێک خۆی بەراورد بکات بە کەسێکی تر، چونکە وەکو وتم شتێکی جیاواز دەبێت و شتی جیاواز دێتە ئاراوە. بۆیە باشترین بەراوردکردن ئەو بەراوردەیە کە مرۆڤ خۆی بەراورد بکات بە خۆی. و هەر ئیزافەتەن لەسەر بابەتی خودناسی ئەگەر کاک ئارەز ڕێم بدات باسی ئەوە دەکەم کارل ڕۆجەرز زۆر بە جدی باسی ئەو بابەتە دەکات، گرنگیەکی تەواوی پێداوە و باسی ئەوە دەکات کە مرۆڤ لە ڕووی خودناسیەوە دوو دەکرێتە دوو جۆری هەیە، واتە ئەو کەسایەتیەی کە ئێستا تێیدای و ئەو کەسایەتیەی کە دەتەوێت ببی بێی و حەزت حەزت لێ ببیە چ کەسێک. بۆ نمونە کەسێک هەیە ئەو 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 کاتەی کە ئێستا تێیدای ئەو کەس ئەوە جۆرێکی کەسایەتی خۆتە و ئەو کەسەی دەتەوێت ببیت پێی ئەوە کەسێکی ترە، واتە واتە دوو جۆری دوو جۆری خودناسی هەیە لێرە. جا کارل ڕۆجەرز باسی ئەوە دەکات کە بە مانا ئینگلیزیەکەی actual self و ideal self هەیە، واتە ئەو کەسایەتیە ڕاستەقینەی کە ئێستا تێیدای، ئەو کەسایەتیەی خۆت، ئەو هەست سۆزەی خۆت، ئەو توانا و هەموو ئەو شتانەی کە ئێستا وجودی هەیە لە تۆدا، ئەوە کەسایەتی ڕاستەقینەی actual self ەکەیە. و ئەو کەسایەتیەی کە دەتەوێت ببیت پێی، واتە ideal self، ئەو کەسایەتیەی کە حەزت لێیە و ئاواتتە کە ببی بەو کەسە. بۆ نمونە من من حەزم لێ بم بە کەسێک بۆ نمونە سەرۆک بێت یان بۆ نمونە شتێک بێت یان بۆ نمونە خاسێتێکی هەبێت کە ئێستا نیمە، ئەوە لێرە کارل ڕۆجەرز باسی ئەوە دەکات کە هەرچەندە ideal self لەگەر actual self جیاوازیەکەیان زۆر بێ، واتە دووریان زۆر بێت، ئەوا ئەو کەسە کاریگەری نێگەتیڤی لەسەر دروست دەکات. بەپێی ئەو توێژینەوەی کە ئەلبێرت لین لە ساڵی 2011 کردوویەتی، باسی ئەوە دەکات کە actual self لەگەڵ ideal self پەیوەندیدار بە تەندروستی و دەروونیەوە گۆڕانکارییەکی پێچەوانەیە، واتە هەرچەندە جیاوازییەکەیان زیاد بکە، واتە تۆ بۆ نمونە ئەو کەسەی کەساتی ئێستا تێیدای و ئەو کەساتی دەیەوێ ببی زۆر فەرقیان هەبێ، زۆر زۆر لێک دوور بن، ئەوە وا دەکات تەندروستی دەروونیت کەم بێتەوە، واتە تووشی خەمۆکیت دەکات، تووشی گرفتی دەروونیت دەکات و تووشی گرفتی کۆمەڵاتیت دەکات بە هەمان شێوە. بۆ نموونە تۆ بە جۆرێک خۆت دەبینی و خەڵک بە جۆرێک تۆ دەبینێ و ئەوە دەبێتە هۆی لێکترازان، زۆر جار دەبێتە هۆی کێشەی کۆمەڵاتی و زۆر جار کێشە بۆ کەسەکە دروست دەکات. باسی ئەوەش دەکەم کە کارۆجەرس باسی ئەوەی کردووە کە کە actual self و ideal self زۆر گرنگە مرۆڤ بتوانێت کە ئانی دیاریان بکات. بۆ نمونە دیاری بکات کە ئێستا من کەسێکی چۆنم، هەست و سۆزم چۆنە، تواناکانم چۆنن، سنوورداریەکانم تا چەندە و ئەو ئەزموونانەی هەمە چین و لە چ کاتێک خاڵە لاوازیەکانم چیە، خاڵە ئەرێنیەکانم چیە، ئەو خاڵانە چین کە وام لێ دەکەن شتێک سەر لە شتێکدا سەرکەوت، ئەو ژینگەیە چیە کە بۆ من ڕەخساوە، ئەو ژینگەیە چیە کە یارمەتیدەرم نییە. واتە ئەوە زۆر گرنگە، کارۆجەر زۆر زۆر بە گرنگی باسیەوە دەکات کە ئەو ژینگەیە فەراهەم بکەی بۆ خۆت بۆ ئەوەی بتوانی بگەی بەو ideal self ە، بەو کەسایەتیەی کە حەز دەکەی ببی پێی، بۆ ئەوەی بتوانیت کە ideal self و actual self لێک نزیک بکەیەوە بە شێوەیەک کە بتوانیت تەندروستیەکی دەروونی تەندروست بۆ خۆت بێنیتە ئاراوە، واتە دوور بی لە خەمۆکی و دوور بی لە هەموو ئەو شتانە. بۆ نمونە جاری وایە لە چینێکی کەسێک لە چینێکی هەژارە، باشە خێزانێکی هەژارن، کەچی ئەو وا خۆی دەبینێت کە کە کەسێکی دەوڵەمەندە، کەچی لە ڕاستیدا کەسێکی هەژارە، مەسرەفی زۆر دەکات و شتی زۆر گرانبەها دەکڕێت و توزانم وەکو کەسێکی دەوڵەمەند تەسەروف دەکات، کەچی ئەم تەسەروفاتە و ئەم ڕەفتارە و ئەم کارە کاردانەوەی نێگەتیڤی هەیە کە کێشەی خێزانی دروست دەکات، کە وای لێ دەکات ئیدی باری دارایان زۆر زۆر تێک بچێت و ئەها بە مەسەلەی کوردی هەیە لە قاتر باری خۆی پێڕانەکێشێت، یانی وای لێ دەکات کە کاریگەری نێگەتیڤی لەسەر ژیانی خۆی و ژیانی خێزانەکەی و ژیانی ماڵ و منداڵەکەی دروست بکات. بۆیە لە سایکۆلۆژیدا ئەوە ئەوە قبوڵ کراوە کە بتوانین ideal self و actual self لێک نزیک بکەینەوە، واتە ئەو کەسایەتیەی کە دەمانەوێت ببین پێی و ئەو کەسایەتیەی کە ئێستا تێیداین لێک نزیک بن. واتە ئێمە کەسێک نەب خەون بە کەسێکەوە نەبینین کە زەحمەت بێ پێی بگەین. بۆ نمونە خەون بەوە نەبین بفڕین، خەون بەوە نەبینین کە شتێکی مەحاڵ بکەین، خەون بەوە بینین کە شتێکی گونجاو بێت، کە شتێک بێت مەعقول بێت، بتوانین پێی بگەین، پلانی بۆ دابنرێت، یانی نەک شتێک بێت کە مەحاڵ بێت، کە بۆ نمونە ڕێگایەکی نەک قوڕس، هەر ڕێگایەکی وەها نەبێت کە بتوانین پێی بگەین. هیوادارم قسەکەم ڕوون بێت، ئەگەر زۆر ڕوونە. کۆمێنتێکت هەیە کاک ئارەز بەرێز. دەست چاک دەستاوەکانت خۆش شتی زۆر باشت باس کرد تەبعەن دەستەکانت خۆش. کاک محمد کۆمێنتێکی دا گوتی لە مەسەلەی بەراورد کردندا گەلێک جار لە زانستی دەروونناسی و وا با بڵێین وا پێشنیارەکرێ کە بەراوردکردنی بە کەسانی کە تەبعەن کاک محمد منیش هاوڕاتم زۆریش بەڵام ئەوە هەندێک شت هەیە یعنی حەزم کرد باسی بکەم یەکەم شت مانەوە یان نەمانەوێ بەراوردکردن هەر دەکرێ یعنی ئەوە شتێکە مەحکومە باشە یعنی ئەوە ئەگە بڵین کەس بەراورد ناکا ئەوە ڕاستیت پێ بڵێم ئەوە زۆر ناواقعی بیرەکەینەوە چونکە بەراوردکردنەکە کەسەکە یان ئەوەتە بە ئاگایی خۆی واتە بە عەقڵانی بە هۆشداریەوە خۆی بەراورد دەکا ئەگەر بێت و بە هۆشداری خۆمان نەیکەین ئەوە زۆر باشترە گەر خۆت لێی دوور کەیەوە بەڵام بتەوێ یان نا بەلایەنی ناهۆشداری واتە بەلایەنە نەستیەکەش دەیکا واتە کەسەکە گەلەک جار ئاگاداریش نییە بەڵام مێشکی عەقلانیەتی خۆی بەر هەر بەراورد دەکا بە کەسانی دیکە وە ئەوەش مەعنای وا نیە شتێکی نێگەتیڤە بەڵکو شتێکی زۆر پۆزەتیڤە کە ئێستا باسی ئەکەم کە کەسەکە خۆی ڕێگایەکە بۆ مانەوە لە ڕووی بایۆلۆجیەوە و بێجگە لەوە کەسەکە ئەگەر بێت و کەمێک ئاگاداری بە هەندێک لایەنی زانستی ئەو لایەنانەی ئێستا باسەکەم دەتوانی ئەو شتە بۆ خۆی بەکاربینی بۆ ئەوەی زۆر زۆر بە ئاسانی وەک ئەوەی تۆ باست کرد لە ناو کۆمەڵەکەیدا سەرکەوتوبی بگاتە actual self ەکە وەک ئەوەی کارۆ ڕۆجەر ئاماژەی پێدا تەبعەن ئەوەی کە من مەبەستمە لە مەسەلەی بەراوردکاری سەیرکە کە دەڵێن خودناسی چییە با بڵێن خودناسی بۆ نەبڵێن هەر کەسێک هەر تاکە کەسێک واتە individual ەک ئەو تاکە کەسە بەخۆی باشە لە ژیانی خۆی لە چوارچێوەی خۆی ئەگەر بچی لە خۆی پرسی بڵێ من کێم باش بڵێ من لەبەر چی لێرەمە یاخود ئامانجم چیە لە ژیان سەیرکە ئەو جۆرە پرسیارانە وەڵامی ئەو جۆرە پرسیارە هەمووی یەکسانە بە خودناسی باشە بەڵام چۆن ئەو پرسیارانە وەڵامە دێوە تابان یعنی ئەوە ئەوەندەی من ئاگاداربم ئەو بابەتەکی زۆر زۆر ئاڵۆزە تەنانەت ئەو کەسانەی کە شارەزان لەو بابەتە و توێژینەوە و لێکۆڵنەوەکەن لەو بابەتەی هێشتا یانی ئەوانیش بە بە یانی بە تەئکیدی و بە دڵنیایی بە ڕێژەی زۆر خۆیان ناناسن چونکە بابەتێکی زۆر زۆر ئاڵۆزە چونکە مرۆڤەکە خۆی sample و خۆی پڕۆژێکتەکەی و خۆی کار لەسەر خۆیاکە لەبەرەوە شتەکان ئاڵۆزن بەڵام بە عام ئەتوانین هەندێک سەرەداومان دەستکەوی یەکەم شت سەیرکە دوو لایەن هەیە یعنی ستان کە دە پرسیارەکە دەڵێ من کێم دوو ڕەهەند دەگریتەوە ڕەهەندە کە objective یعنی مادیە بۆ لایەنی جەستەیی دەڵێ ئایا من لە ڕووی جەستەیی و کێم بۆنە دەڵێی تەمەنم هەندەیە، ڕەگەزم ئەوەیە، ئا لە ڕووی جەستەیەوە قەڵەو و درێژم، ئەوە هەموو پێناسە جەستەییەکانیەتی، زۆر باشە، ئەی لایەنی subjective واتە لایەنی بیرکردنەوەی عەقڵایەتی واتە لایەنی کەسایەتیەکەی personality ەکەی چۆنە؟ جا لایەنە مادیەکەی واتە ئەو کەسەی کە لە ڕووی جەستەوە ئەوە گەلێک جار کەسەکە وەک باسم کرد ئەگەر تەنیا بۆنە کەسێک حیساب بکە بە تەنیا ئەژی تێکەڵی خەڵک نەبووبی ئەو کەسە لەوانەیە لە کنە خۆی ئەگەر بۆ کێشەی قەڵەوی هەبی خۆ ئێستا ئەمە پێویستە گەر بەوە دابنێین کە قەڵەوی لە ڕووی تەندروستی و زیانی هەیە بۆ کەسەکە تووشی تەنها کێشەی تەندروستەکە وا باشترە کێشی خۆی دابەزێنی وەنیە بەڵام ئەگەر کەسەکە بە تەنها بژی لەوانەیە قەت فکر نکات و بڵێ ئەو کێشەی با بڵێن کێشەی قەڵەوی قەڵەوی من لەوانەیە کێشە بی لەوانەیە هیچ کار لەسەر شەخسیات و بیرکردنەوەی وەک ئەوەی تازە باسم کرد بوونی کار لەسەر self esteem ی نەکا واتە چەند خۆی بە بەها ئەزانی لەوانەیە زۆر ئیحترامی خۆی بگری کەسەکە لەوانەیە self image ی خۆی لەوانەیە زۆر بە perfect ی و بە باشی بینی واتە وێ تەسەوری خۆی زۆر بە باشی بینی ئەگەر بێت و ئاوا بکە بەڵام ئەو کاتی تێکەڵی خەڵکە بینی بۆنە بۆنە گەنجێک دەبینی و لە 18 ساڵی لە 20 ساڵە کەچی کێشەی قەڵەوی هەیە بەڵام لە هەمان گەز دەبینی یەکێک هەیە بۆنە وەرزشەکە ئەجوڵێتەوە تەندروستە چالاکە و پڕوزەیە جا تەبعەن ئەو پڕوزەی و چالاک و شتە هەمووی هاوتەریبە بە هەمووی فاکتەرەکە کە کار لەسەر سەرکەوتنەکە چونکە بە خۆت دەزانین ژیان پێشبڕکێیە واتە چ کەسەکە چۆن سەرکەوتووە بی ئەگەر بێت و لەگەڵ منافەسە لەگەڵ کەسەکانی دیکە بە پێش نەکەی کەواتە پێویستە کە ئێستا کەسەکە کە با بڵێین کەسەکانی چواردەوری خۆی دی گەنجی وەک خۆی بینی دەڵێ ها سەیرکە ئەو کێشی چەندە لاوازە کێشێکی وەرزشوانیە کەواتە ئەو ئەگەر بە هۆشداری بی یاخود بە ناهۆشداری واتە بە لایەن نەستی بی مێشکی عازەدە فکر لەوە کات و دەڵێ من پێویستەکە کێشی خۆم دابەزینم کەواتە سەیرکە ئەو بەراوردکاریە لایەنی ئیجابی هەبوو باشە بەڵام بەراوردکاری لە حاڵەتەک ئەوە زۆر زۆر گرنگە کە کۆن لە کۆنتڕۆڵی خۆماندا بی گۆڕانکاریەکە واتە بەراوردت کە کرد ئەو بەراوردی لە بۆیە شتێک بگۆڕی بەڵام با گۆڕانەکە شتێک بی لە دەستە خۆت بی جا لێرەدا شتێک باسەکەم شتێک هەیە پێی دەگوترێ social hierarchy ئەوە لە زانستی کۆمەڵناسیدایە باشە لەو هەڕەمەدا هەموو تایبەتمەندیەک لە کۆمەڵە مرۆڤێک با بڵێن پۆلێ نەکرێت بۆ نمونە لە ڕووی ئەو تازە باسم کرد لە ڕووی کێش و جەستەوە کەسێک بۆنە زۆر وەرزشوان و باش بی لە هەڕەمەکە بۆنە کەسەکە با بڵێن 100 کەسە یاخود 50 کەسە لە ناو 50 کەسە ئەو لە هەموان باشتر بی ئەو لە لوتکەی هەڕەمەکەی ئەوانەی ژێرە خۆی ئەویان بە قودوە ئەو کەسە بە قودوە دەبینن ئەو کەسە ئا وەک تازە خۆت باس کرد دەبیتە ideal self ی وان دەبیتە ڕابەری وان دەڵێ من حەزەکەم وەک ئەو فڵان کەسەم لێ بێ باشە ئەو کەسانی کە لە ژێر هەڕەمەکەن بۆنە هەیە لاوازترە هەیە قەڵەو قەڵەو ئەوی قەڵ قەڵەوە بۆنە دەبینی لە خوارەوەی هەڕەمەکەیە جا ئەوەی لە خوار هەڕەمەکەیە خۆی بەراورد دەکا بۆ سەرەکەی خۆی باشە جا لێرەدا ئەو بەراوردکارییە بۆ نەستەلایەنی کێشی و جەستەیی کەسەکە لە کۆنترۆڵی خۆیدایە دەتوانی گۆڕانکارییەک بکە وەرە کاکە وەرزش بکە هەوڵبدە خواردنی باش بخۆ پرۆتین بخۆ ڕجیم بکە بە ڕۆژوو بە یانی شتی باش بکە کەسەکە توانی پلە پەلە بەرز کەیتەوە جا ئەوەی کە حاڵەتەکەی کە تێیدایە لە ژێر هەڕەمەکەی ئەو پێی دەڵێن actual self ەکەوەی کە تۆ باس کرد واتە ئەو خودەی ئەو کەسایەتیەی کە لە واقعدا لە ئێستادا هەیتی. actual self ەکە و ideal self ەکە واتە ئەو کەسەی کە حەزەکە لە داهاتوودا تەسەورەکە دەڵێ حەزەکەم پاش هەندە ڕۆیشت کە هەندە مانگی کە هەندە ساڵێت کە ببم بەو کەسە. جا ئەگەر بێت و کەسەکە بڕیارەکانی، قسەکانی و پلانی ڕۆژانەی و ژیانی بە شێوازێک دانابی کە هاوتەریب بی لەگەڵ ئەو تەسەور و پلانەی کە بیەوێ actual self ەکەی نزیک کاتەوە لە ideal self ەکەی کەسەکە یەکەم شت و هیچ کە بەرە بەرە دەگات بە ئامانجەکەی و دەگاتە ideal self ەکە دووەم شت یعنی توێژینەوە زانستیەکان راپۆرت دەدەن دەڵێن بەپێی ئەوەی یعنی سەیری خەڵک کرا لێرە کەسەکان حەز بە زیاتری دڵخۆشی زیاترەکەن واتە لەو پرۆسەی کە لە هەوڵداندان هەستی پۆزەتیڤیان زیاترە دۆپامین و ئەوانیان زیاترە بە تایبەت هۆرمۆنی سیرۆتینین کە زۆر زۆر گرنگە یعنی هۆرمۆن نەعفو ئەو دەمار ڕاگەیاندنی سیرۆتینین کە و سیرۆتین بە خۆت ئەزانین کۆنترۆڵی خەمۆکی و زەوی کەسەکە ئەکا چەند دڵخۆشە چەند خەمۆکی هەیە ئەو کەسێک کە ئاوە بەر یعنی خۆی نزیکە کاتەوە ڕۆژانە بۆنە شەو دەخەویت بە تەسەوری دەڵێ بەیانی هەڵدەستم فڵان شتە ئەکەم، بەیانی هەڵدەستی قسە و کردەوە و پلانەکانی هاوتەریبە لەگەڵ ئامانجەکەی، ئەوا هۆرم ئەوە دەمارڕاگەیانی سیرۆتونینی بەلای دڵخۆشیدا ئەڕوا و یانی کەسەکە لەو پرۆسەیەدا دڵخۆشی بەدەست دێنی، هەستی پۆزەتیڤی بەدەست بینی، هەستی متمانەیی بەدەست دێنی، چونکە دەڵێ چونکە متمانە زۆر زۆر گرنگە، هەستی متمانەیی چەندین با بڵێین قسە هەیە لەسەر ئەوەی کە کەسەکە چۆن متمانەی خۆی بەدەست بینی، بەڵام ئەوەندەی من بزانم و بە ئەزموونی خۆم زیاتر تێبینیم کرد بەوەیە ئەگەر بێت و کەسەکە قسەکانی پلانەکانی هاوتەریب بی لەگەڵ کردەوەکانی ئەوە متمانەی زۆر زۆر بەرز دەبیتەوە بە پێچەوانەوە ئەگەر قسەکانی بە جۆرێک بی بۆنە بڵێ وەڵای حەزەکەم کێشم دابەزینم بەڵام لەو سەرەوە بچی گۆشت بخوا شتی شیرنەمەنی بخوا و شەکر بخوا ئەوانە بخوا کە عەکسی قسەکانی بی هەوک تۆ تازە باست کرد جیاوازی لێرە ڕێک کەسەکە نەستەکەی هۆشەکەی یاخود باڵێن ویژدانەکەی لۆمەیەکە ئاگاداری کات و دەڵێت تۆ ئەو قسەکەی دەڵێ ئەو پلانەت هەیە دەتەوێ بگەی فڵان ideal self ە بەڵام قسە و کردەوەکانت دوور تاخەنەوە نەک نزیک تاخەنەوە لە ideal self ەکەی واتە actual self ەکەی جیاوازی نێوان actual self و ideal self ەکە فراوانترە بی لەگەڵ ئەو فراوانبوونە کەسەکە هەستی negative و خەمۆکی ئەو شتانەی زیاترەی بە پێچەوانەوە ئەگەر قسە و کردەوەکان یەک بی ئەوە نزیکترە بیتەوە جا تەبعەن ئەو کەسانی متمانە خاوەن متمانەی بەرزن دایمەن ڕاستەڕێنە زیاتر خێراتر بڕیارەدەن توانای بڕیاردانیان خێراترە سترێسیان کەمترە خەمۆکیان کەمترە هەر ئەوەشە لە لە قوڕانی پیرۆزدا ئەوەتە خوای گەورە دەفەرموێ لماذا تقولون ما لا تفعلون بۆچی کۆمەڵە شتانێک دەڵێن بەڵام عەمەلتان کردەوەتان شتی دیکتر ترە کەواتە سەیرکە خوای گەورەش ئەو جۆرە شتەی بە لایەنێکی negative دانێ و داواکە کە پێچەوانەکەی بکەین جا سەیرکە ئەو دووبارە لە سەمە سەری بەراوکردنە هەڕەمەکە ئەو کەسێک کە لەژێرە خۆیتی خۆی بەراورد دەکا بە ideal self ەکەی و کەسانی لەسەرە خۆیتی جا زۆر کەس ئەو کەسانی تێبینیم کردی ئەوانی توشی خەمۆکی بن خەمۆکی بەخۆی شتەکی زۆر زەحمەتە دەستنیشان کردی هۆیەکانی زۆر زۆر زەحمەتە بەڵام ئەتوانم بڵێم بەعام بەعام بەتایبەت گەنجەکان بەتایبەت یعنی کاڵم گەنج مەبەستم زیاتر کوڕەکانە پیاوەکانە چونکە لە ئافرەت کەمتر ڕاستی لیان حاڵیم بەس لە ڕووی کوڕەکانەوە لە ڕووی پیاوەکانە زۆر زۆر باش دەزانم کە چونکە بە خۆشم قسەم لەگەڵ زۆریان کردیە و هەروە سەیری دەیتا و توێژینەوە زۆر لەو لایەنەشم کردیە بە تایبەت لایەنی ئەوانەی کە ڕەگەز نێرن کە لە ژێر هەڕەمەکە سەیری سەروی خۆیانەکەن چونکە نێرینەکان زیاتر کە کوڕەکان و پیاوەکان زیاتر لە منافەسەدەن لە هەڕەمەکە بیانەوە سەرکەون باشە ئەو کەسانی کە لە ژێرەوەن زیاتر تووشی خەمۆکێ بن هۆکارەکەش ئەوەیە کە یعنی کە لە هەڕەمەکەدا پلەیەکی نزمتریان هەیە باشە جا لێردا وەک باسم کرد مادەم کەسەکە لە کۆنترۆلی خۆیدایە دەتوانێت کێشی خۆی دابەزینی ئە لێرە ئەو بەراوردکردنە شتێکی باشە دەتوانی خۆی بەراورد کات و خۆی بکاتە کەسێکی باشتر و بە هەڕەمەکە سەرکەی کە گەشتە هەڕەمەکە واتە چۆ ئاستەکی بەرزتر هەستی پۆزەتیڤتر متمانەی زیاتر ئەبیتە ڕابەری کەسانی ژێرە خۆی و وەکەوەی باسی دەکەن دەڵێن دەبیتە سەرکردە و لیدەر بەڵام هەندێک شتێ لە کۆنترۆڵی خۆمەتدا نییە ئا لێردا من پێشنیاری ئەوە ناکەم کە کەس کەسە بەراوردکاری بکە بۆ نمونە کەسەکە ئایا لەسەر بە چ قەومەکە دەڵێ بۆنە من کوردم لە عێراق لەدایک بوومە کەسەکە دی بۆ بڵێن لە بەریتانیایە ئەوەش یەکێکە لە ها تازە باسم کرد لایەنی جەستەیی هەیە کەسەکە کە مەحکوم کرایە پێی جا لێرە self concept دوو لایەن ئەگریتەوە existential self ئەگریتەوە هەتا ئەو بوونیەتەی کە یانی لایەنە بوونگەرایەکەیتی دووەمیان لایەنی category یە بە categorial self ی پێڵێن جا ئەوەی کە existential ەکە ئەوە شتەکە یانی جیانەکراوەیە ئەوە شتەکە کە تایبەتە بە کەسەکەی و مەحکومە تێیدا بۆ نمونە ئایا لە چ شوێنێک لەدایک بووە سەر بە چ قەومەکە ئایا نێرە مێیە ڕەنگی پێستی چۆنە ئەو جۆرە شتانە لە کۆنتڕۆڵی کەسەکەیدا نییە بۆ نە کەسەکە ڕەش پێست بی ئەگەر خۆی بە کەسەکی سپی پێست بەراورد کا ئەو بەراوردکاریان تەنیا تووشی خەمۆکیەکە یعنی دووبارە کێشەی هەڕەمەکەی لە بۆ دروست دەبیتەوە بەڵام لە هەڕەمەکەدا توانای نابی بچتە سەرەوەتر و شتەکەی گۆڕانکاری تێدا بکە چونکە شتەکە مەحکومە تێیدا بەڵام هەندێک شت تێیە بۆ نمونە مەسەلەی توانایەکە فێربوونەکە زانستەکە خوێندنەکە لە ئیشەکەت و لە ناو کۆمپانیایەکی یان بۆ نمونە وەکو تازە باسم کرد مەسەلەی کێش و وەرزش ئەو شتانە کە زانیت لە کۆنتڕۆڵی خۆتە بە ئاگاییەوە یعنی بە وریاییەوە خۆت بەراورد بکە بەڵام بەراوردکاریەکە معنای وە نابی کە تو بەهای خۆت لە دەست دەی ئاوا نا چونکە ئەوەی کە زۆر عەفو ئەو قسە ئەکەم و ئیدی کۆتایی بە قسەکانم دێنم لێرە لەوەی زۆر درێژ نەکەمەوە. چونکە زۆر زۆر گرنگە لەگەڵ بەراوردکاریەکە جا ئەوە زۆر زۆر گرنگە یانی دەیتاکانیش زۆر زۆر بە باشی پێمان ئەڵێن کە لەگەڵ ئەو بەراوردکە ئەگەر بێت و کەسەکە سوپاسگوزار بی واتە شوکرانەبژێر بی لەسەر ئەو حاڵەتەی کە تێیدایە ئەو ژینگەی تێیدایە هەم دەتوانی هەوڵدا هەم یعنی خەمۆکی ئێقەی ناگری باشە هەم یعنی پۆزەتیڤ و ئاسوودە ئەبی بەو شتانەی کە هەیتی لە هەمان کاتیشدا مەعنای ئەوە نابی کە دەستی خۆی ببەستیتەوە و بڵێ من لەوە زیاتر هەوڵ نادەم و شایەنی ئەوە نیم کە بە شتێک زیاتر بگەم بەڵکو ئاسوودە و مورتاح و دڵخۆش ئەبی بەوەی کە ئێستا هەیتی و تێیدا هەیە و سوپاسگوزارە لەسەری و لە هەمان کاتدا هەوڵ بۆ باشتریش دەدا. دەبینین ئەوەش دووبارە لە بۆنە ئاینی ئیسلامدا زۆر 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 بە گەورەیی هەم لە قورئاندا هەم لە فەرموودەدا هەم لە سوننەتدا زۆر زۆر بە باشی ئەو سوپاسگوزارییە جەختی لەسەر کرایتەوە لە هەمان کاتدا لەگەڵ سوپاسگوزارییەکە دەبینین فرمانی ئەوەش کرایە کە هەوڵ بۆ باشتر بدێ بۆ نموستە وتە خوای گەورە لە سوڕەتی شەرح بە پێغەمبەرمان صلی الله علیه وسلم چەندین شت بەبیری دین تۆ تا سوپاسگوزار بی لەسەری بۆنە دەڵێ ئەلەم نەشرح لەکە سەدرەک ئایا ئاسوودەیمان بە تۆ نەدا دەڵێ ئایا تۆ هەژار نەبووی ئێمە دەوڵەمەندمان کردی زۆر زۆر شتی پێ ئەڵێ لە کۆتاییدا پێی دەڵێ دەڵێ فإذا فرغت فانصب دەڵێ ئەگەر کاتی بەتاڵت هەبوو لە ئەو کاتە بەتاڵە لە شتی باشەوە سەرف بکە، تەرخان بکە، هەوڵ بۆ باشتر بدە، دەبینین دووبارە هەمان ئەو کۆنسێپت و شتانەیە کە ئەمە لێرە باسمان کرد، جا دووبارە لە کۆتایەکەی دەڵێ وإلی ربک فارغب، جا ئەوە زۆر زۆر گرینگە کە ئەتوانم بڵێم کەسانی ئاینی لەگەڵ ئەو کەسانەی کە خاوەن هەمان تێگەیشتنن لە مەسەلەی خودناسی و ئەو جۆرە شتانە بەڵام لایەنی ئاینییان نییە ئەلێرە جیایان ئەکاتەوە. ئەو کەسەکان ئەو هەموو شتە ئەکەن بەڵام نازانن ویست و ڕەغبەت و ئامانجی کۆتاییان چیە ها تازە باسم کرد گۆتم خودناسی چەند شتەک ئەگریتەوە ئایا تۆ کێی با بڵێن لەبەر چی لێرەی دواتر ئامانجت چیە لە ژیان مەعنات چیە لە ژیان هەدەف چیە لە ژیانی تو بەڵام کەسی ئایناسی دەڵێ هەدەفی من ئەوەیە بۆ نمونە خودا لە خۆم ڕەزامەند بکەم جا ئەو ڕەزامەندیە زۆر زۆر گرنگە چونکە تو کردەوە و قسە و ئامانج و هەموو شتەکانت خودا دیاریەکە هیچ کەسەکی چاکەک دیاری ناکا بۆ نمونە کەسەکە لە ئیسلامدا لە قورئاندا گەلێک جار پێی دەڵێن عیزەت بۆ یەک لە ناوەکانی خوای گەورە ئەوەیە کە معیزە واتە ئەو عیزەت و کەرامەت و باڵێن ئەو self identity باشە دەبەخشی بە کەسەکە یا کەسەکە کەزانی کە با بڵێن کەسێک کردەوەیەکەکە لەوانەیە ئەو کردەوەیە لەلایەن کۆمەڵەکەوە پاداشتی باشی نەدرێت feedback ی positive یشی لەسەر نەدرێت لەوانەیە بە جۆرێک لە جۆرەکان یانی تووشی لێکەوتی ئەوەشی کە بەڵام کردەوەکی ڕاست و دروست بی بەخۆی دەفەرمی دەڵێ فکفی بالله شهیدا هەر ئەوەندەت بەس بی کە خوای گەورە شاهیدە لەسەر ئەو کردەوە شتەت واتە تۆ ئەو کردەوە شتەت بۆ خودای گەوراکەی لە پێناو ئەوەکەی جا لێرەدا دەزانی کە ڕێز و کەرامەت و یعنی پاداشت و ئەو کەسانی کە دیاریەکە ئایا تۆ چ جۆرە کەسێکی چونکە دایمەن عەمەل و عەمەلەکانە کە تۆ دیاریەکە لە ڕووی کۆمەڵاتی و تۆ چ جۆرە کەسایەتێکت هەیە ئەگەر تۆ عەمەل و شتەکانت بە پێوان یعنی کۆڵێ خودات کردە با بڵێین ئەو ستانداردێک کە عەمەل و شتەکانی پێەکەی ئەوە کۆنتڕۆڵ ناکرێت لەلایەن هیچ تاکێک لە ناو کۆمەڵگە واتە تۆ کەسێکی سەربەخۆ بی لە ڕووی خودناسی خۆتەوە خاوەن بڕیار و ئازادی خۆتە بی و بوێریشە بی چونکە تۆ بڕیار و شتەکانت تەنیا لە پێناو خودایە نەک لەلایەن کەسانی دیکە جا ئەو تەقریبەن دوور بوو مەوزوعەکە بەڵام پەیوەندیدار بوو بەلایەنێکەوە جا حەزم کرد باسی بکەم چونکە ئیسفادەی باشیە زۆر ببورە کاک محمد ئەگەر زۆرش قسەم کردی بەڵام هەندێک شت هەبوو بە پێویستم زانی قسەی لەسەر بکەم جا زۆر باشە کاک محمد چی دیکەت هەیە حەزەکەی پێمان بڵێ لەسەری؟ وەڵا بابەتێک هەبوو ئەویش باشە ئەگەر ئەو پرسیارە لە خۆمان بکەین ئەگەر بۆ نمونە ئەگەر خودناسی چیمان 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 بۆ دەکات و چی بەدەست دێن لە خودناسی بەڵام بەو شێوەیە جواب دەمەوە کە تەبعەن هەموو زانستێک هاتووە بۆ مرۆڤ لە پێناو مرۆڤایەتی هاتووە لە پێناو ئەوە هاتووە کە مرۆڤ بۆی لانی کەم خۆش بژی لانی لانی کەم تەندروست بژی بژی لانی کەم دوور بێت لە کێشەی دەروونی جەستەی و هەموو جۆرە کێشەکان ڕێ بەخۆم نادەم ئامۆژگاری کەس بکەم و چونکە پێم وایە کە هەموو کەسێک کەسایەتی جیاوازی هەیە و بارودۆخی جیاوازی هەیە و معاناتی جیاوازی هەیە و پێشم وایە کە خودناسی بۆ لە کەسێک بۆ کەسێکی تر جیاوازە واتە باس باسی باش و خراپی خودناسی ناکەم بەڵام ئەگەر تۆ خۆت خۆدی خۆت بناسی خودی خۆت بناسی. بناسی، بزانی کە چۆنی، بزانی کە سیفاتەکانت چۆنە، بزانی کە هەست و سۆزت چۆنە، عەتفت چۆنە، بزانی کە لە چ کاتێک تووڕە دەبی، لە چ ژینگەیەک پێویستە دوور کەویەوە بۆ ئەوەی ئازار نەچێژی، لە چ ژینگەیەک پێویستە نزیک بیەوە بۆ ئەوەی لە چ کەسێک پێویستە نزیک بیەوە بۆ ئەوەی سەرکەوتوو بیت. سەرکەوتن جیاوازە، سەرکەوتن لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاواز، لەوانەیە سەرکەوتن بۆ من ئەوە بێت ببم بە سوزان، ببم بە شتێکی ئاسایی، لەوانەیە سەرکەوتن بۆ کەسێک ئەوەی ببێت بە ملیاردێر، لەوانەیە سەرکەوتن بۆ تۆ، لەوانەیە بۆ کەسێکی تر، هەتا دوایی. یانی شتەکان جیاوازن، کەلتورەکان جیاوازن، بارودۆخەکان جیاوازن، ئەو ئەو مستەمسەکانەی لە ڕێ لە ئەو ئەو بارودۆخەی لە بەرچاومانە لە بەردەستدایە لۆمە لە منەوە لۆ تو لەو کەسەش کە جیاوازە. واتە لێرە دەمەوێ ئەوە زۆر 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 بە ڕوونی بڵێم کە نابێ گلەیی بکەین یانی بەجدی زۆر دەبینم گلەیی دەکرێت لە گەنج و لە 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 چینی گەنج بە تایبەتی زۆر گلەیی دەکرێت کە نمونە زۆر خۆیان بە یاری مەشغوڵ کردوە زۆر خۆیان بە شتی سۆشیال میدیا مەشغوڵ کردوە زۆر خۆیان بەوە ئەوە کردوە لێرە باسی باش و خراپی ناکەم بەس باسی وە دەکەم کە پێویستە هەندێ شت ڕێزلێگیراو بێت پێویستە هەندێ شت حسابی بۆ بکرێت کە بۆ ئەزانی نمونە ئەو حەفو گەنجە دانیشتوە کاک ئەوی محمد جان بێکار بێت لە خەمی لە خەمی بێکاریەکەیدا ئەوی تەبعەن کاری هەبێت تەبعەن لە خەمی ماندووبوونەکەیدا گەنجەکانمان بەجدی خاستن لە کوردستان بەجدی زۆر ماندوون یانی بە شێوەیەک کە ئەوی بێکار بێت لە خەفەتی بێکاریەکەی ماندوو ئەوی ئەوی کاریش هەبێت ئەوەندە ماندووە ئەوەندە خەمی وەیەتی کە دەبێت بە چی داهاتووی لێ دیار نییە لە لە هەموو ڕووەکە لە ڕووی سیاسی و لە ڕووی لە ڕووی پێرسناتی خۆیەوە لە ڕووی هاوسەرگیریەوە لە ڕووی هەموو شتەکەوە هیچ لێ دیار نییە هیچ بەرچاوڕوونیەک تەبعەن نییە بۆی کاک یانی ئەو مافە ئەو مافە بە خۆم نادەم کە گلەیی بەڵێ بکەم ئەو بەڵێ مافە بە کەس نادەم کە تێگەم گلەیی لە گەنجەکان بکات حدەک بەڵام هاوڕاتم کاک بەڵام لێرە محمد بەڵێ بەڵێ. بەڵام لێرە بەڵام لێرە ئەوە هەیە لێرە لێرە شتێک هەیە ئێمە دوو ڕێمان لە پێشە ئەگەر ئەگەر هاتوو خودی خۆمان ناسی باشە ئەگەر خودی خۆم بناسم بتوانم پلانێک دابنێم پلانێکی تۆکمە جارێ پێش هەموو شتێک پێویستە بڕیار بدەم ئایا وەکو گوتت من کێم بۆچی هاتووم دەمێ ببم بە چی یانی ئەوە زۆر زۆر مهمە دەمێ ببم بە چی دەستکەوتم دەبێ هەبێت یان نەبێت بۆ من یانی مهم پلان دانانە پلندا پلان دانان زۆر مهمە دوو گەنج هەیە گەنجێک بڕیار دەدات کە ئیدی لە کافتریا بێت یان لۆ نمونە یانی ژیانی هەموو لە کافتریا بێت و بەو ژیانە ڕازیە بەو ژیان ئەوە بێت ئازادی خۆیەتی دەتانی نازانم چۆن بڵێم بەس ئازادی خۆیتی و میم ئەوەی پلانی خۆی هەیە و ئاگادارە لەوەی کە خۆی ڕازیە بۆی لە کە لە کافتریایەکە بێت بەڵام پێشنیار هەیە و هۆشیاری هەیە و زۆر شتی تر هەیە کە وە بابەتێکی تر ناسمەنەوە بابەتە بەس گەنجێکی تر هەیە بڕیاردات کە دەڵێت ئەو شتە هەیە ئەو شتە هەیە بەڵام ئەو شتە غەڵەتە ئەو شتە ڕاستە ئەو شتە ئەوەیە هەر کەسە و غەڵەت و شت غەڵەت و ڕاست لای من لای تۆ لای کەسێکی تر جیاوازە هەر یەکە و جۆرە قەناعەتێکی هەر یەکە و جۆرە پێوابوونێکی هەیە گرنگترین شت ئەوەیە کە کەسی دووەم گەنجی دووەم بڕیار دەدات کە باشە ژیانەکە ئەوهایە بارودۆخەکە تازە ئەوهایە پێویستە قبوڵی بکەم پێویستە چی پێویستە ئەو ئەو شتانە چییە کە لەبەردەستمدا بۆ ئەوەی ڕزگارم بێت لەو شتە بۆ ڕزگارم بێت لەو خەمە بۆ ئەوەی ڕزگارم بێت لەو لەو بارودۆخە ناخۆشەی ئێستا تێیدام ئەگەر ناخۆشە باشە هەڵدەستێ بە دانانی پلانێک هەڵدەستێ بە کردنی بزنسێک لە ڕووی کارەوە با پێت بڵێم ئەو شتانە بۆیە باس دەکەم چونکە هەمووی کاریگەری هەیە لەسەر دەروون هەر شتێک لە ژیانی مرۆڤ لە هەر دەقەیەکی مرۆڤدا کاریگەری دەروونی هەیە لەسەر مرۆڤ کاریگەری کاریگەری دەروونی بە دەرەجەیەک هەیە لەسەر مرۆڤ واتە بۆیە باسی ئەوە دەکەم کە زۆر زۆر پێویستە کە پلانت هەبێت پلان دانان وەکو ئەوە وایە چۆن بۆ نمونە کتێبخانەیەکت هەیە کتابەکان هەموو لەو گۆڕەکەتینە باشە هەمووی بە زۆر بە ناڕێکی هەمووی لە عەرزەکە کەوتووە ڕەفەکان بەتاڵە هیچ تێدا نییە بەس کە تۆ پلانت دانا کتابەکان هەمووی لە ڕەفی خۆی هەمووی لە بە ڕیزبەندی هەمووی بە بابەت هەمووی بە هەمووی جیا کرایتەوە یانی شتەکان ڕێکە دەتوانی بە ئاسانی بە ئاسانی شتەکان دیاری کەی بە ئاسانی بۆ شتەکان بچی و ئاسانکاری لە ئاسانکاری لۆ دەکات لەوەی ئامانجەکانت بە ئاسانی بەدەست بینی ئامانج لە کەسەشکە لۆ کەسەشکە جیاوازە یانی ئەوەمان با لەبەر چاو بی ئامانجی من وەکو گوتم لەوانەیە ئامانجی گەنجێک ئەوە بی کە لە کافتریایەک ژیان بکا ئیدی تەواو ئیدی هەر لۆ کافتریا شاوم بچتە کافتریا دەزانی لەگەڵ برادەرەکانی بگەڕێ ئەوە لەوانەیە ئامانجی کەسەشکە ئەوە بی ببێت بە سەرۆکی وڵاتێک لەوانەیە ئامانج تۆ بی ببێت بە بە بزنسمانێک لەوانەیە کورتەکەی ئامانجی کەسەشکە ببێت بە دکتۆرێک بەڵێ بەڵێ یانی کاک محمد ها پێ تێگەم پێویستە ئامانج بە کوردیەکەی یانی پێویستە ئامانج ستانداردەکی یەکلایی کەرەومان نییە بۆنە ستانداردێک نییە بڵێ ها ئەو ستاندارەکە لە سەیرکە لەسەر فلان وەرەقەیە فلان شتە ڕەسمیە فلان شتە ستاندارد عالەمیەم هەیە کە بۆ نمونە ئایا سەرکەوتن چییە یان بۆنە ئامان ئامانجی هەر تاکێک بالضبط چییە ئەوجا مەبەستم چییە واتە لەوە بۆنە مەبەستم کەسێک لەوەیە دەڵێ کە ها کە کەسێک کە دەڵێ گلەیی دەوڵەمەند نەکرێت بە کە کەسێک گلەیی لە گەنجەکان نەکرێت کە زۆر ئەزیەت ئەزان نەدرێن، بۆ ئەزان نمونە هەر feedback یان بدرێت، هەر ڕەخنەیان لێ بگیرێ، بۆ نمونە ئێوە ئەوهان ئێوە ئەزانی ئەوهان، چۆنە ئێستا گەنجەکانمان باسی وشەکەین یانی خۆی ئەو لایەنە یانی گەنجە هەردوو لای هەیە یانی هەم ڕاستیەکی تێدایە هەم هەندێک شتیش تێدایە کە پێویستەکە یعنی شایانی ڕخنەگرتن ئێستا ئەویش باسەکەین باشە بەس تەبعەن لەسەر ئەو مەسەلەی تازە باست کرد مەسەلەی سەرکەوتن سەیرکە دیقەت بدە ستانداردش عالەمی نییە کە بۆ نە سەرکەوتن چییە یاخود پێویستە کار تاکە چۆن ژیانی خۆی بژی مادەم ستانداردش عالەمی نییە کەواتە بۆن هەندێک کەس دەبینێ دەڵێ ها سەیرکە کاکە بڕۆ بە دووی پارەکەوە بازرگانی دابنێ بۆ ئێستا لەو سەردەمی خۆمان زۆر زۆر ئەوە زیاد بووە هەندێک کەس دەبینی دەڵێ وەدوو وەرو فاشیۆنکەوە وەرە وەکو ئەوە بژی یعنی هەندێک شت پێڵێ بەڵام ئەو کەسە یعنی ئەو سەرکەوتن و شتە مەعنای نییە چونکە هیچ ستانداردێک نییە باشە کە پێ بڵێ سەرکەوتن چیە کەواتە سەرکەوتن بەپێی کەسەکانە گۆڕێ بۆ نمونە کەسێک لەوانەیە با بڵین چۆن بڵێم لەوانەیە شاعیر بی بۆ نمونە حەزی لە شعر بی ب یعنی بۆ ئەو ئەگەر لە شعردا توانایکی باڵا بەدەست بینی و ژیانێکی معیشەتێکی باشی هەبی بەڵام هال و توانای ئەوەی هەبی کاتی ئەوەی هەبی شعری بۆ خۆی بنووسی بۆ ئەوی ژیانەکەی وی سەرکەوتنە بۆ کەسەکە دی لەوانەیە نەتوانێت ناو ژیانێ بژی بۆ ئەو لەوانەیە بۆ نەحەزکە وەرزشوانە بۆ نەحەزەکە دەڵێ با خاوەن ژیانێکی مادی پێی بژیم بەڵام حەز دەکەم ژیانێکی وەرزشیم هەبی وەرزش وەرزشیانە بژیم بۆ نمونە فڵان یاریە باش بکەم بۆ ئەوە ئەوە سەرکەوتن بۆ کەسەکە دی بۆ نمونە حەز دەکا لە ڕووی پارەی و بازرگانی و باش بینی باشە ئەوەش حەلە کول ئەوە سەرکەوتن واتە کە یعنی وەکوی تازە باس کرد دروست نییە کەس بڕیار لەسەر کەسی بکات سەرکەوتن چییە چ نییە بۆنە کەسێک دەبینی کەسێک دەوڵەمەندە گەیشتیتە بازرگانیەک شتێک دەبینی ئێستا لە سەردەمی خۆمان زۆر زۆر شتە باوە بە تایبەت لە ئەوە بەخۆ زیاتر لە ڕۆژاوا هەیە جاستا تێکەڵی کەلتوری خۆشمان بە کە شتێکی تەواو خراپە چونکە مەسەلەی کاپیتالیزم و شتانی تێدایە وەلحاسڵ بۆنە پێی دەڵێ دەڵێ کاکە وەرە بازرگانی دابنێ وەرە واز لە خەڵک بینە وەرە خەڵکیت کە ڕاست ناکە ئەتوو ڕاست دەکەی کاکە ئەوانی دیکە باشی تویان نایە تو باشی خۆتەوەی بەخۆت بڕیاردا بەخۆت بەدوو فڵان بازرگانی کە بڕۆ پارە پێیاکە بڕۆ دەوڵەمەند بە کە دەوڵەمەند بووی سەرکەوتووە بی بەڵام هیچ لەوانە یانی هەندێک کەسی ئەزموونی ئەو شتانەشی کردیە هەستی بەو سەرکەوتنە نەکردیە چونکە ئەو کەسەکە لە ڕاستیدا ئەوەی نەویستی بەڵکو کەسی دیکەیە ئەو پەتەوی ڕاکێشایە و هەینیاتی ناو مەوقیفەی چونکە بۆ کەسەکە دی لەوانەیە بۆی خۆی مرتاح کا و بە کوردی خۆمان ها خۆی لە جێلیدا لە هەندێک مەوزوع تا بۆی سەرکەوتووی بەڵام بۆ کەسەکە دی لەوانەیە ئەوە زۆر فەراغ پڕ نەکاتەوە بۆ کەسەکە دی لەوانەیە ئەگەر بێت و مەعیشەتێکی وەسەت و یعنی پێی بژی بەڵام توانای هەبشتی دیکە بکە بۆنە بۆنە حەز بکە گەڕان بکە حەز بکە لەگەڵ تێکەڵی هاوڕێکانی بی عایلەی بی کەسێک بۆنە حەز دەکا فێری زانست و خوێندن بی بۆ ئەوە هەموو شتێکە بۆ کەسێک لەوانەیە کارکردن بی لە کۆمەڵە شوێنێک ئەو هەموو جۆرە شتەمانە جا یەکێک لە لایەنە خراپەکانی دیکەش دووبارە ئەوەیە کە دەبینێت سەر تووشی ئافرەتانی زۆر بووە یعنی بە تایبەت کچ و ئافرەت کە خۆی لەو ئایدۆلۆژیایەدا ڕاستی گوڵم تەمەنیان تێکەدا چونکە کەسەکە دەبینی دەگاتە 30 ساڵی و 40 ساڵی 35 ساڵی دەبینی خاوەن شەهادەیە خاوەن ئیشە بەڵام هێشتا ژیانی هاوسەرگیری پێ نایە خێزانی پێک نینێکەوە کاریگەریشی زۆر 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 گەورە لەسەر ئافرەت دروست دەکات چونکە لەو تەمەنە زۆر زۆر ئەستەمە ژیان پێک بینی و منداڵی هەبی ئەو جۆرە شتانە و کە زۆربەی زۆربەی یان ئێستا گەیشتنەوە قۆناغەی دەڵێن پەشیمانین بریا بەو جۆرە ژیانەمە نەژیم ئەو بەتایبەت بۆ ئافرەت ئاوایە چونکە بەڵام بۆ پیاو جیاوازترە جا مەبەستم لە چیە سەیرکە هەموو لێکەوتانە کە دروست دەبی لە مەسەلەی گەنجەکان زۆر زۆر گرنگە گەنجەکە خۆی تێکەڵی خەڵک کا تێکەڵی ژینگەی جیاواز کە بۆنە بە پسی هەندێک جۆر ئیش بکە ئەزمون وەرەگری لە ئەزمونەکە ئەو بەشەی مێشکی زیاتر گەشاکە بیتە کەسەکی کامڵ تێکەڵی خەڵکەبی تێکەڵی کۆمەڵگا ئەبی نابی کەسەکە زیاتر بۆ دەبینی لەسەر لاپتۆپەکەم بایلەکە دانیشتێ زۆربەی کاتەکانی ئەوە دانیشی ئەوە پەیوەندی کۆمەڵاتەکانی توانا کۆمەڵاتیەکانی دابەزی تەبەن هەمووانش کارگەی ڕاستەخۆیە لەسەر سەرکەوتنەکانی لە کۆمەڵگادا بەڵام ئەگەر بێت و کەسەکە خۆی تووشی مۆقف بکە بە تایبەت ئەو مۆقیفانی کە کەمەک challenge یان تێدا سترێس ئەوان تێدا کەسەکە پێویستەکە بەرەنگاری شتەکان بیتەوە ئەو جۆرە شتانە ئەزموون بە کەسەکە یەدون و دەبینی کەسەکە کە گەیشتە 30 ساڵ و 25 ساڵی ئەو جۆرە کەسانە عەقڵیەتێکی زۆر کامڵ و تێگەیشتوو و خاوەن بڕیار و ڕاستەڕێی لێ دروست دەبێت تەبعەن لە کۆمەڵگای خۆماندا یانی ئەوە شتێکی حەشاڵ نەگرە منیش ئاگادارم کە کۆمەڵگای خۆمان هەندێک حاڵەتی شازی زۆر زۆرە دەبینی ئەو لایەنە سیاسیانە سەری مەی خواردیە لە زۆر شت. دەبینی گەنجەکان بە عام پیلان دانێن هەوڵدانێن بەڵام کەس پاڵپشتیان ناکە یان بۆنە کەسەکە دەبینی بە پاک و بە ڕاستگۆی ئیشەکەی خۆیەکە بەڵام هەندێک ژینگەکەی وازی لێ ناینی کە لە ئەگەر بێت و لە وڵاتێک دی لە شوێنێکە دی با لەوانەیە شتەکان تەواو جیاواز بن لەبەرئەوە قسەکەی تو تەواو هاوڕامە بەڵام یعنی لەوەدا چۆن بڵێم تەواو هاوڕاتم کە بە تایبەت گەنجانی کورد لە زۆر شت مافخراون لە زۆر شت پێویستە کە ڕەچاوی زۆر شت بکرێ بەڵام کەسەکان دەبی گۆڕانکاریەک لە خۆدا دروست بکەن بە تایبەت ئێمە کە باڵێن مسلمانین یعنی بەدایمەن فەرمانی ئیلاهیمان لەسەرە کە پێویستە کە گۆڕانکاری پۆزەتیڤ لە ژیانی خۆمان دروست کەین ئێ باشە یعنی گەر بەو عەقڵیانەتە بژین کە کۆڵێن بەدای من لۆمەی دەرەوە بکەین و هیچ شتێک بەرپرسیارەتێک هەڵنەگرین بەرپرسیارەتی باشە ئەوە چۆن گۆڕانکاری دروست دەبی باشە ئەگەر لەناو ژینگەش بژین هەتا تازە باسم کرد هەندێک شتێ لە کۆنتڕۆڵی خۆماندانیە بەڵام ئایا معنای وایە کە ئێمە دەستی خۆمان بەستینەوە و لاق بەستراو بین و نەجوڵێین؟ ئەسڵەن ئەسڵەن ئەوەندەی من بزانم ئەو بەستانە و ئەو چەقبەستییە گەورەترین زیان لە کەسەکە دە ئەسڵەن زۆربەی حاڵەتەکانی خۆ کوشتن و نایڵزم و ئەو پوچگەرای و ئەو جۆرە شتانە لەو حاڵەتانەوە دروستی بەڵام وەرە کەسەکە با حەڕەکە بکا با سەرەڕای شتەکان هەر بجوڵێ با هەر ئامانجەک لە بۆ خۆی دانێ ئەو ئامانجە نە ئەویان کاکە گەر ئامانجی هەبوو شت هەبوو باشتر ژی ئەو باشتر ژیانە هەم لە بۆ خۆی ئیسفادە کە هەم لە بۆ کەسانی دەوروبەری عایلەکەی کۆمەڵگاکەی دایک و باوکی ئەزانی چ کارەساتە دایک و باوکەک بۆنە منداڵەکەی خۆی ببینی لەو پوچگەرایە و لەو بێ پیلانی و شتە بژی بەڵکو ئەگەر بێت و عەلە لەقل لە بە خاتری وان کۆڵە ڕاسترێ تر بژی سیرکە هەموو شتانە یانی ئیستا سەیرکە کەراوە بکە گەنجەکە متمانەی زیاترێ بی ئەگەر متمانەی زیاتر بوو سبەی گەر تووشی مەوقیفەک بوو کە پێویستەکە بڕیارێکی دروست و باش بدا بۆ نموونە لەو مەوقیفە خۆمان لەو کۆمەڵگای خۆمان کە پێویستمان بە گۆڕانکاری زۆر ئەرێنییە ئێ چۆن گۆڕانکاریی ئەرێنی دروست بکە سبەی ئەو گەنجە با بڵێن کارێک شتێکی بدرێتە بەدەست بەڵام خاوەن مەوقیف و بڕیار و متمانەی خۆی نەبی و کەسی دیکە کۆنتڕۆڵی بکا سەیرکە هەموو ئەو لێکەوتانەشی هەیە کەواتە دەبی حسابی ئەو جۆرە شتانەش بکەین بەعام یانی خۆ من ناڵێم هەموو گەنجەک ئاوا بی بەڵام عەلەل ئەقەل با ڕێژەکی باشمان تێدا بی کە بەرهەمدار بن لەو ڕوانەوە هاچۆن بڵێم پیاوانە بژین بە تایبەت یانی ئێستا من زۆر زۆر لە دژی ئەوەیم دەبین ئێستا لە کۆمەڵگای خۆمان ئەوەندەی دەڵێ نەک کۆمەڵگای خۆمان لە ڕۆژاواش ئەو شتە زۆرە بەڵام دەبینی ڕژای تەنها کۆمەڵگای خۆشمان ئەو شتە دەڵێ ها با کەسەکە ئازاد بی مافی پێ بدە ماف ماف دەڵێ مافی ئەوم هەیە مافی ئەوم هەیە مافی ئەوم هەیە ڕاست خۆ مافی ئەوەت هەیە بەڵام ئەو ماف و شتانە مەعنای ئەوە نییە کە تو خۆت لە بەرپرسیارێتی بدزیەوە باشە بەرپرس دەب ئەها ئێستا قسەکەیە قسەکی بە تایبەت ئەوانەی ستۆیزمەکان زۆر قسە ئەکەن دەڵێن یان ئەوەتە تو ئەڵێ گەر ئازاد بووی ئەو تو بەرپرسیار نی ئەگەر بەرپرسیاریش بووی ئەو تو ئازاد نی جا چی هەتەوێ ئەگەر کەسەکان خاوەن بەرپرسیارێتی بن دان بەوە دانێ ئەڵێ من لە هەموو شتەکە ئازاد نیمە ئازاد نیمە لەوەی چی ئەڵێم چونکە بەرپرسیارم لەوەی بۆنە کەسی دەوروبەرم چۆن فکرە کات و چۆن هەستەکە لەوانە زیان لە دەوروبەر بدەم لەوانەیە من بڕیارەکە دەم بەڵام ئەو بڕیارە ڕاستە لەوانە خۆپەرستانە بی لە بۆ یعنی چۆن بڵێم لەوان هەندێک بڕیار بدە کە خۆپەرستانە نەبی لە پێناو ئەوەی کە بۆنە دایکی باوکی عایلەکەی کۆمەڵگاکەی زەرەرمەند نەبی باشە واتە بە بەرپرسیارێتی و ڕەفتارەکە جا ئەو کەسانی بە بەرپرسیارێتی و ڕەفتارەکەن مانایان لە ژیاندا زۆرتر ئەو کەسانی خاوەن مانای قوڵترن چۆن بڵێن ڕەگ و ڕیشەی لە ژیاندا پتەوترە ئەگەر لە ژیاندا تووشی مۆقیف و خەمۆکیی خەمۆکی بوون هەرس ناینێن یعنی سیرکە لایەنی زۆر زۆر باشی هەیە لەبەرەوە یعنی من دەڵێم بە حەقێک بدەین بە گەنجەکان کە لە کۆمەڵگەی خۆمان کە بۆن ئەو کێشە کۆمەڵگایە و کێشە سیاسی و مەسلەی ئیش و هەموو شتانیان لەسرە بەڵام هێشتاش مەعنای وە نییە کە ئێمە ئاگاداریان نەکەینەوە لە هەندێک شت کە پێویستە کە بەرپرسیارتی هەڵگرن کە پێویستە کە خۆیان بناسن پێویستە کە پلان دابنێن کەسەکە دەبینی خاوەن توانایە کە خاوەن شتەکە ئەی باشە بۆچی لەبەر خاتری ئەو جۆرە شتانە توانا و شتەکانی بمری جا تەبعەن زۆر شت هەیە ئەو شتە باسەکەم وتی کۆتایی بە قسەکە دێنم هەل دووبارە بگەینەوە سەر مەسەلەی خودناسیەکە تەبعەن سێ هەنگاو هەیە کە بەڕای من زۆر زۆر باشە کەسێکە ڕاست خۆ دەگاتە خودناسی خۆی واتە چی لە ژیانی دەوێ ئەویش ئەوەیە سێ پرسیار لە خۆی بکە دەڵێ من چ شتێکم دەوێ چ واتە بە چ پرسیار بکە باشە بڵێ من چ شتێکم دەوێت تەنیا شتەکە دیاری بکە ئەو تاکە شتە چیەکەم لە ژیانی خۆم دەمەوێ باشە جا ئەو شتە لەوانەیە background ی کەسەکە حەزی کەسەکە دیاری بکە حەز و شتەکە زۆر زۆر گرنگ بکە حەز و شتەکە نەبی کەسەکە کار لەسەر شتێک بکە بکە تووشی هەڵە شکستێک بی ڕاست خۆ واز دێنی لەبەرەوە حەز و شتەکە گرنگە بۆ نە دەڵێ کەسەکە حەزەکەم بگەم بە ئەڵێ لەو زانستە سەرکەوتوو بم. باش ئەوە ئامانجی کەسەکەی ئەو چ ئەو وڵامی ئەو پرسیارە دەبیتە ئامانجی کەسەکە ئەو ئامانجی دانە. دووەم شت دەڵێت چۆن بگەم بە شتەکە پرسیار بە چۆنەکە ئەو چۆنە پلانی کەسەکەیە دەڵێ پێویستەکە چۆن بگەی بە ئەو ئاستە لە زانستە پێویستەکە ڕۆژانە ئەوەندە ئەوەندە کاتە لە بۆ خوێندن دابنێم ئەو شتانە ئەخوێنم ئەو کتێبانە ئەخوێنمەوە ئەو گەڕانانە ئەکەم قسە لەگەڵ ئەو کەسانە ئەکەم لەو خۆم فێرە توێژینەوە ئەکەم بەدواگەڕان ئەکەم فکرەکەمەوە هەموو ئەو جۆرە شتانە ئەوە دەبیتە چۆنی چۆنێتی کەسەکە لە کۆتاییدا پێویستە کە کە زۆر زۆر ینی پرسیار جەوەرێکە ئایا بۆچی ئەو شتە دەوێت بە بۆچی پرسیارکەین باشە بە بۆچی پرسیارکەن ئەوە زۆر زەحمت وەڵام دەدرێتەوە بەڵام بۆچیەکە زۆر زۆر گرنگە هەر وەکو ئەوە نیچە دەفەرمی دەڵێ نیچە دەڵێ دەڵێ ئەو کەسەی لە ژیانی خۆیدا بۆچی هەیە واتە وەڵامی ئەو پرسیارەی هەیە کە بۆچی دەژی بۆچی ئەو شتانە ئەکا دەتوانی بەرگری هەموو چۆنیەتێکی بگری واتە بۆ نە گرنگ نییە چۆن نەگات بەو شتە باشە ئەگەر بۆچیەکەی هەبی هۆکارەکەی هەبی هەر ئەگا پێی چۆنیەتێک هەرە دۆزیتەوە وەسیلەک هەرە دۆزیتەوە کەواتە بەڵێ بۆ نە دەڵێ بۆچی دەتەوێ فێرە زانست بی دەڵێ بۆ ئەوەی جاکرێ هۆکاری جیاواز هەیە بەپێی باکگراوەند و کەسەکە کەسەکە لەوانەیە بڵێ بۆ نە ساعت گوێم لە هەندێک کەس قسەم لەگەڵ کردین دەڵێ دەڵێ بۆ من وەکو عیبادەت وایە دەبینی خوای گەورە ئەوەندە فرمان بە زانست و زانیاریەک بە فێربوونی زانست و زانیاریەکە ئەڵێ وەکو عیبادەتێک دەبینم ئەڵێ لەبەر وعزەکەم زانست و زانیارم زیاد بی هەیە دەڵێ بۆ خزمەتە حەز دەکرێت دەڵێ خزمەتی کۆمەڵگاکە و دەوروبەرم پێ بکەم ببمە مامۆستا و کەسکە فێرکەم کەسەکە دەڵێ بۆ خودی خۆمە بۆی بەرچاوڕوونی تێگەشتنم زیاتر بی یعنی سەیرکە هەموو وەڵامی ئەو سێ پرسیارە بەڵای من هەم مەسەلەی پیران خودناسی هەموو شتەکان وەڵامە داتەوە زۆر کاک محەممەد جا تەبان زۆر شتم باس کرد دڵنیام حەزەکەی ئیزافەی زۆر لەسەر بڵێ بەڵام بەڕای تو یعنی ئایا کەسە خۆی بناسی خۆی نەناسی چ جیاوازێک دروست دەکە؟ طبعا کاک ئارس دەربارەی ئەو پرسیارە پرسیارێکی جەوهەری بوو سپاس کەسێک ئەگەر خۆی بناسی تەمەشا ئەگەر وەکو شتێکی وازح لۆی وازح بیتن ئەگەر هەر بە چڕۆکێک بۆ نمونە ئەچێ چێ گەشتێک باشە چێ گەشتێک ئەو گەشتە دەشتایەکەی دی تاریکە فانۆسێک یان لەمپایەک لەگەڵ خۆت بردووە باشە کە شەو داهات ئەو لەمپایە پێ دەکەی باشە بەس کەسێک بە هەمان شێوەی تو چویتە دەشتایەک لامپایەکە و فانۆسەکەی نەبردووە واتە ئەتوو دەتوانی بەو لەمپایە زۆر شت بکەی و ئاگەداری چاردۆرت بی و خۆت بپارێزی و خۆت لە هەموو شتێک بپارێزی و بتوانی هەر شتێکت بوێتن بیکەی و بتوانی بزانی کە چ دەکەی کە چ هەیە لە دەوروبەر چ دەگوزەرێ ئەسڵەن بەڵام ئەوی تر ناتوانێتن ناتوانێت دەبێ بچتە ناو ئەو چادرەی کە هینایەتی و تاو هەتا سبەی تون گرێی داو نەکە لە ڕووی پاراستنەوە لە ڕووی لە ڕووی تەندروستی ئەوانەوە کێشەی بۆ دروست بێت. خودناسیش بەو شێوەیە، خودناسی لەو لەو گەردوونەدا خاسەن لەو دنیای ئێستا لەو سەردەمەی ئێستا بە تایبەتی لەو کەلتوری ئێستا مە تێیداینە زۆر زۆر گرینگە یانی وا لێ دەکات فێرت دەکا فێر فێرت دەکا کە چۆن بژی فێرت دەکا ئیدی کە هەنگاوەکانت کوو بیت سەریع بی هەیەدی بی پلانەکانت کوو بی درێژخایەن بی کورتخایەن بی یان هەستەکانت کوو بی یان ئەو ژینگەی لەت لەگەڵ چێ لەگەڵ کێ هەڵسوکەوت بکەی هاوڕێکانت کێ بن داک و بابت کو بن یانی بەجدی زۆر گرنگە کاتو کاتو ئەو کەسانە ئەو کەسانەی کە یانی وەکو ها قالب و نمونە هەیە وەکو قالب و نمونە بچنە ناو قالبی یەک یانی لۆیەک گونجاو بن ئەو کەسانە لەگەڵ لەگەڵت بن واتە تۆ بخۆت یانی کەساتی و کوالێتیەکت هەیە هەوڵ هەوڵ دەدەی لەگەل ئەو بەهۆی ئەو خودناسیەوە هەوڵ دەدەی لەگەل ئەو کەسانە بگەڕێی کە ئەو کوالێتیەت بەرز کەنەوە نەک دایبەزێنن تێدەگەی لە قەزدم یانی ئەگەر باش بی باشترت بکەن نەک خراپت بکەن واتە ئەگەر ئەگەر سەرکەوتوو بی سەرکەوتووترت بکەن نەک فەشەل پێ بین یان سەرکەوتنەکانت لاواز بکەن یانی خودناسی لە ڕووی ئەوە لە ڕووی لە ڕووی سەرکەوتن و لە ڕووی ئەوە لە ڕووی مەعریفیەوە لە ڕووی سایکۆلۆجیەوە بەپێی توێژینەوەی باسم کرد لە سەرەتاکان باسم کرد توێژینەوەیەک دوو توێژینەوە هەبوون کە یەکیان باسی وەی دەکرد کە ئەگەر هەرچەندە ئاستی خودناسی زیاد بکات لە کەسەک هەرچەندە کەسەک بزانیت دەربارەی خۆی یانی هۆشیار بی لە لە ناوەوەی خۆی ناوەختی خۆی بزانی کە هەست و شتەکانی خۆی کوە و تەبیعات و عەتف و شتەکانی خۆی کوە و ڕەفتارەکانی کوە و حەزی بە چیە و ڕقی لە چیە و دەیەوێت چ بکا و نایەوێت چ بکا ئەو کەسە هەرچەندە ئەو ئاستەی زیاتر بی ئاستی ئەو خودناسیە خۆی زیاتر بی دوورتر دەبی لە نەخۆشیە دەروونیەکان و بە تایبەتی خەمۆکی. و هەروەها حاڵەتە دەروونیە گرفتە دەروونیەکان. یانی ئەمە لە ڕووی دەروونیەوە یانی هەواڵێکی دڵخۆشکەر لەو کەسێک کە کە هەوڵی خودناسی خۆی دا، هەوڵی زیاتر وردبوونەوە لە خۆی بدا. بەس دی ئەمن ئەگەر ڕێم بدەی یەک پەیام پەیامێکی سایکۆلۆجیانە دەگەینم لۆ ئەو گەنجانە، یانی پەیامێکی سایکۆلۆجیانە نەک وەکوو قسەی خۆم، وەکوو قسەی سایکۆلۆژی ڕێک دەقە نەسەن زانستیشە. گەنج خاسەن لەوانەی خۆمان چونکە زمانەکەمان کوردی هەر لۆ کەلتوری خۆمان زیاتر ئەو قسەی دەکەم زانراوە کە ماندیە بەس دی گەنج زانراوە لێرە ماندیە و زانراوە لێرە کە بێ پلانێکی تەواو هەیە و حیسابی تەواو لۆ گەنج نەکرایە و ئەو ژینگەی کە پێویستە مافی تیکەڕن لۆی رخسێن برخسێنرێت نەرخسێنرایە سەر ڕای قبوڵکردنی هەموو ئەو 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 ناوە ناڕاستیانە و ئەو مافخورانە پێی ئەو شتە دەگەینن کە لێرەدا دوو شت هەیە، یان ئەوەتا دادەنیشی و ئیدی بەو شتە قبوڵ ئەو شتە قبوڵ دەکەی و سەرکز دادەنیشی، یا ئەوەتا لێرە هەندێک خاڵت پێ دەڵێم، هەندێ پەیامی سایکۆلۆژیت پێ دەڵێم کە دەتوانی سوودی لێ وەرگری. ئەم بخۆم سوودم لێ وەرگرتیە و چەند کەسی دیکەش تیۆری زانستیە و دەتوانی سوودی لێ وەرگری. سایکۆلۆژیا دەڵێتن دەڵێتن پێویستە هەموومان لەگەڵ خۆمان دانیشین. پێویستە هەموومان ورد بینەوە لە خۆمان، پێویستە هەموومان هەنی لانی کەم هەفتەی جارێک باوەڕ بکە خەڵک هەیە هەموو ڕۆژ لەگەڵ خۆت قسە دەکات، یانی قسەکردن لەگەڵ خۆت عەیب نییە، زۆر جاری وایە قسە لەگەڵ خۆت دەکەی لەوانەیە یەکێک بڵێت ئەوە چیە بۆ تەواوە یان نەخۆشی دەروونی هەیە یان نییە چی یان چی ئەسڵەن قسەکردن لەگەڵ خۆ یانی ئەو خود گفتگۆیە بە زیرەکی و بە عەبقەری داندرایە گەلەک جار لە زۆر توێژینەوەدا. بە نەرێنی باسێت ئەگەر ئەتوو دانیشی قسە لەگەڵ خۆت بکەی یانی شارەزای هۆکانی خۆت بی و محاسبەی خۆت بکەی و پاداشتی خۆت بدەیەوە چونکە ئەگەر کاری باش کرد پاداشت خۆت بدەیە گەر کاری خراپت کرد یان هەنگاوێکی ناڕێکت نا دەتوانی ئەوە محاسبەی خۆت بکەی یان سایکۆلۆژیا دەڵێتن خاڵە پۆزەتیڤەکانت بەرز بکەوە واتە ئەو خاڵانەی کە دەزانی ئەرێنیە و باشە بەرزیان بکەوە زیادیان بکە باش لە ژیانت زیاتر ڕەنگدانەوەیان هەبێت ئەو خاڵانەی کە نەرێنیە و ناباشە کەمیان کەوە یان بەرە بەرە مەیان هێڵە یانی ئەو ئەو خاڵانە شەرت نیە خاڵ بێ لەوانەیە کەس بێ لەوانەیە شوێن بێ لەوانەیە حاڵەت بێ لەوانەیە هەر شتێک بێ ئەو شتانە دوور کەوە لە خۆت ئەو شتانەی کە زەرەر لێدەن دووریان کەوە ئەوە خاڵێک خاڵی دووەم سایکۆلۆجیا پێمان دەڵێت کە بیر و باوەڕەکانت ڕێک بخەوە باوەڕت وایە کە پێت وایە چی تۆ چیت پێت وایە چیت پێت وایە دەبیت بە چی و پێت وایە بۆ کوێ دەڕۆیت چەند ساڵی تر باشە زۆربەمان پێویستە دانیشین کە بڵێین دە ساڵی تر من خۆم لە کوێ دەبینمەوە دە ساڵی تر من دەبم بە چی یانی ئەگەر ئەگەر ئەو پرسیارە لە خۆ کرد بڕوا بکە زۆر زۆر بە ئاسانی دەزانی کە دە ساڵی تر دەبی بە چی یانی ناڵێم مەسەلەی قەدەر و شت ئەوە لە دەست خوایە ئەوە ناتان شتەکی وا باس کەین لە ڕووی دینەکەوە بەس وەکو پێوابوو وەکو تەوەقوعات وەکو ئەوە دەتوانی assessment ێک بۆ خۆت بکەی هەڵسەنگانە بۆ خۆت بکەی کە دە ساڵی تر دەبی بە چی ئەو خاڵی دووەم سایکۆلۆجیا پێت دەڵێت کە دەبێت وا باشترە هۆشیاری خۆت زیاتر بکەی، وا باشترە کە زیاتر هۆشیار بی لەو کەسانەی کە لەگەڵیانی، لەو بارودۆخەی کە تێیدای، لەو ژینگەی کە تێیدای، هۆشیاریت هەبێ دەربارەی پلانەکانی خۆت، هۆشیارت هەبێ دەربارەی هەستەکانی خۆت، زۆر جارمان هەیە هەست، زۆر جار هەیە هەستەکانمان غەڵەتە، زۆر جار وایە بە شتی بەسیت توڕە دەبین، زۆر جار وایە بە شتی بە شتی بێ مانا دڵخۆش دەبین، زۆر جار وایە هەستەکانمان شتی غەڵەتمان پێ دەڵێن، ئەگەر زانی شتێکی وا هەیە با چاکسازی تێدا بکەن، یانی سایکۆلۆجی باسی ئەوە دەکات کە دەبێت چاکسازی لە هەستەکانماندا بکەین ئەگەر هەڵەی تێدا بێت، بۆ ئەوەی چ؟ لە پێناو تەندروستیەکی باش، لە پێناو ئەوەی خۆش بژین، لە پێناو ئەوەی باش بژین. ئەوە دەربارەی هۆشیاری. خاڵێکی تر هەیە سایکۆلۆجیا زۆر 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 لای گرنگە کە خۆت قبوڵ کە، یانی کێشەیەکی زۆر گەورەمان هەیە کە قبوڵکردنی خۆتە. ئەوە زۆر خۆت زۆر قبوڵ کە گرنگ کە چۆنی. خاڵەکی زۆر زۆر خۆت گرنگت قبوڵ باس خاڵە کرد ان شاء خاڵە اللە لاوازەکانت بزانین خاڵە بابەتێک لاوازەکان لەسەرەوە عەیبە باس نییە. بکەین. هەموومان هەموومان خاڵی لاوازیمان هەیە هەموومان خاڵی لاوازیمان هەیە بەڵام مەرجە ئەو کەسە مەردە کە بتوانێت ئەو خاڵ لاوازانە کەم بکاتەوە ئەو خاڵ تەواو لاوازانە بگۆڕێ بە خاڵی بەڵێ بەڵێ بژی بە قوت خاڵی خاڵەکی بەهێز باست باس کرد. یانی ئەوە مهمە کە تۆ خۆت قبوڵ کەی و هەروەها ئەو خاڵە لاوازانەت بگۆڕی بۆ خاڵی بەهێز و خاڵە بەهێزەکان بەهێزتر بکەی بەرە بەرە ها دەزانی بۆچی چی وەکو پێشبڕکێک تەمەشای بکە ژیان وەکو پێشبڕکێکە یانی کەس گلەی لێ ناکا کەس لۆمەت ناکا ئەگەر نەیکەی بەس ئەگەر بیکەی لە کۆتایەکەدا خەڵک هەموو چاوت لێ دەکا خەڵک هەموو بە گەورە بە کەسێکی بە قوەت سەیر دەکا کەسێکی سەرکەوتوو سەیرت دەکا نەک لە پێناو خەڵک لە پێناو خۆت ئەو کارە بکە چونکە پێویستە خۆت وا بکەی ئەگەر واش نەکەی کەس لۆمان ناکا چونکە ژیانی خۆتە و ئازادی. سێیەم ئاخیر شت کە باس دەکەم تێبینی کردنی هەستەکان یانی وەکو گوتم زۆر گرینگە هەستەکانت جێگیر بن یانی زۆر گرینگە کە ئەو هەستێک هەستێک تاقی نەکەیەوە کە کاتی نیە. بۆ نمونە توڕە نەبی کە کاتی نیە، بۆ نمونە دڵخۆش نەبی کە کاتی نیە، بۆ نمونە یانی نەک لە ڕاستی و ناڕاستی شتەکە بتوانی ئەو شتانە بکەیت. پێویستە هەموو شتێک لە شوێنی خۆی، هەموو کاتێک ئەوەی خۆی. ئەگەر ئەزانی توڕەبوونت زۆرە، ئەگەر ئەزانی خەڵک feedback ی ئەوە feedback ی ئەوە دەدەن کە توڕەبوونت زۆرە، ئەوا پێویستە دانیشی ئایا پێویستە کە هەندێک شت هەیە توڕە بم؟ پرسیار بکە، پرسیار لە کەسی نزیکان، کەسە خۆشەویستەکان پرسیار بکە ئایا پێویست دەکا ئایا چۆنم من، کەسێکی چۆنم، چیم غەڵەتە، چیم ڕاستە، لێک ڕەخنەکان وەربگرە، ڕەخنەکان وەکو وەرگرە کە سوودت سوود سوودیان هەبی بۆت نەک ئازارت. بەڵێ بەڵێ. دەستەکانت خۆش کاک ئەگەر زای ڕەخنەکان ئازار دەدەن هەتا خۆت ڕاست دەکەیت کە ڕەخنەکان هۆکارێکە بۆ ئەوەی کە سوودت پێ بگەێنێ نەک ئازار دەن ئەگەر ئەو شتانەت کرد سایکۆلۆژیا دەڵێتن تەندروستیەکی باش و دەروون دروستیەکی باش چاوەڕێت ئەکاتن ئاخیر شت کە دەڵێم نەکردنی ئەو شتانە ئازادی خۆتە کەس لۆمەت ناکا هیچ کەسێک مافی ئەوەی نیە ئەسڵەن لۆمەت بکا بەڵام کردنی ئەو شتانە ئامانجی باشی دەبێت و چێژەکی خۆشی دەبێت چێژیش خۆش دەبێت وەی لێ وەی لێ دێت کە ئیدی بۆ خۆت و بۆ خەڵکیش دەیسەلمێنی کە تۆ کەسێکی سەرکەوتووی. دەست خۆش بێ کاک محمد ئەسڵەن تێڕوانینەکانت جوانە بەگشتی یعنی شتی باست باس کرد ئەو خاڵانە هەمووی ئەکرێ بابەتی درێژەی خۆی هەبی بە تایبەت مەسەلەی قبوڵکردنەوەە ئینشاءاللە بزانین پۆدکاستێکی تایبەتی پێ بکەین چونکە بابەتی زۆر گرنگی لەسەرە تەبعەن لە بابەتی کۆتایی ڕا حەزەکەم هەندێک شت باس کەم هەندێک درێژە و باس ئەکەین چونکە وا بە کۆتایی پۆدکاستەکە دێین بەڵام وەکو کۆتاییەک هەندێک شت کە باس ئەکەین سەیرکە لە مەسەلەی هەستەکان بە تایبەتی خودناس خۆی دەڵێ دەڵێ تۆ ئازادی یعنی کەسێک لێت ناپرسەوە تەبعەن ئەگەر بێنە سەر واقع ئەوە هیچ خەڵک دەی یعنی تۆ ناتوانانی خەڵکت پێ کۆنتترۆل ناکرێت لێپرسنەوەتە لەگەڵ دەکەن کەواتە گەر بێت گۆڕانکارێک لە خۆت نەکەی هاوڕێت نابی کەس support ت ناکە پشتڕاست ناکرێ ئەوە یعنی بتەوێ یان نەتەوێ لە زانستی کۆمەڵناسی ناو کۆمەڵدا بەزەحمەت جێگاتە بێتەوە ئەو جۆرە کەسانی کە تەنیا بڵێ خۆم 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 باشە ئەوە لایەن لە یەک لە شتانێک دووەم شت کەسەکە خودی خۆی پێ دوای کە بێت و تەمەنی ڕۆیشت دوای ئاوڕدات و لە تەمەنی خۆی ڕاستی پێڵم تووشی دژیەکی زۆرە بی باشە جاوە لە لایەک لە ینی بە کورتی ویستم ئاماژە پێ بدەم ئێستا دێنە سەر شتەکەری ئەویش مەسەلی هەستەکان تۆ تاز باسی هەندێک شتی گرنگت کرد لە مەسەلی هەستەکان سیرکە خودناسی زۆر پەیوەندی بە کۆنترۆڵکردنی هەستەکانەوە هەیە بۆ نە کەسێک دەبینی تووشی مەوقیفەکە بی باشە لە مەوقیفەدا هەست بە تووڕەیەکە ئەگەر بێت و ئێستا وەک تووڕەیکردنە هەستە باشە ئەگەر بێت و خۆی نەناسی ئایا چۆن کۆنترۆڵی تووڕەی خۆی بکە لەوانەیە بڕیارێکدا قسە بکە ئەو قسە لێکەوتەی درێژخایەنی زۆری هەبی و کەسەکە بۆ ناو ئیش بکە لەوانەیە کارەکەی لەدەستدا لە عایلە بی لەوانەیە عایلە چی تووشی کێشە کۆمەڵایەتی بی کەواتە پێویستە زۆر زۆر گرنگە ئەو کەسانەی کە کۆنترۆڵی هەستەکانیان بکەن جا ئەو کەسانەی کە self identity یاخود خودناسییان هەیە دەگەن بە حاڵەتێک کە پێی دەڵێن self awareness واتە ئاگابوون لە خودی خۆی واتە پاشەوەی خۆی ناسی و پاشەوەی یانی بۆن هەست بە تووڕەیەکە تووڕەیەکە وەکو ها شتەکەی پێڵێن کاردانەوە وەڵامدانەوە باشە کاردانەوە شتێکە دەست بەجێیە هەر توڕەیە و ڕاستخۆ کارەکەیان ڕەد فعلەکی توڕەییە بی وڵام دانەوە چیە کەسەکە دەڵێ من ئێستا حەز بە چەکەم ئەڵێ حەز بە توڕەیەکەم باش هۆکار چیە حەز بە توڕەیەکەم دەڵێ وڵی ئەو کەسە یان باڵم با بڵین ئەو کەسە فلان قسەی پێگوتم باش دەڵێ ئایا جا لێرە یعنی پرۆسەکە بەردەوام بی کەسەکە چەند هەنگاوێک یعنی assessment یاخود هەڵسەنگاندنی مەوقیف و هەستی خۆیەکە دەڵێ ئایا پێویستەکە بەو بەو قسەی توڕە بم ئایا قسەی ئەوەکە ئایا دروستە یعنی ئەو قسەی ئەوەکە بۆ نەدەڵێ تۆ کەسێکی ناشرینی ئایا قسەی وی دروستە لەسەر خۆم لەوانەیە من ناشرین نەبم و کەسەوە بڵێ یعنی ئێستا لۆم پێ توڕە بم وانە واتە بە چەند چرکەک ینی بە دە چرکە 15 چرکە کەمتر لە چرکە ئەتوانی هەموو پرۆسێسی هەموو شتانە بکەیت باشە کەواتە کە خۆی ناسی ها self awareness ی دووەم شت دەڵێ چێ ئێستا پێویستەکە شتێک بڕیاردا ئەڵێ ستا چۆن توڕەی خۆم کۆنترۆڵ کەم کەسەکە بۆن بە پێ هەر ئەنوە کەسە گۆڕێ کەسێک لەوانەیە لە شوێنەکە دوور کەویتەوە کەسێک لەوانەیە دابنیشی کەسێک لەوانەیە بچی بخەوی یەکێک لەوانەیە ئاو بخوات و خواردن بخوا ئەنوە شتە گۆڕێ با بڵێن کەسەکە با بڵێن پیاوە بی کوڕێک بی باگەرەکی زۆر لەوانەیە لە ڕووی جەستەیەوە کاردانەوەی هەبی باشە کەواتە پێویست دەکات کۆنتڕۆڵی جەستەی بکە هەناسە باتوم بخواتەوە دوای دەڵێ لەو شوێنە دوورەکەومەوە دەچم کەمێک ئاو دەخۆم و هەناسەیەک هەڵەمژم. کەمێک کە دوور کەوتە یان زۆر کەس دەبینی ئەسڵەن دەبی یعنی سترێس و وزەی جەستەی خۆی لە شتەکەر بەتاڵ کاتەوە. حەسە سەیرکە فەرقەکە چ بۆ کرد کەسەکە ڕێک کاردانەوەی هەبایە ئەوە لەوانەیە زیانی بەرامبەری گەیان با زیانی بەخۆی گەین بە پەشیمانی لە دوای هەبا بەڵام کەسێک دەبینی ئاوای کرد لەلایەن زۆر کەسەوە بە کەسەکی کۆنترۆڵکراو بە متمانە ستایش حیساب ئەکرێ و کەسەکەش تەندروستتر بی لە ڕووی دەروونی و جەستەیی و هەموو شتێکەوە و لە ئاینیشەوە واتە پێغەمبەرمان صلی اللە علیە وسلم دەفەرموو دەڵێ کەسی بەهێز ئەو کەسە نیە کە لە ڕووی جەستەیەوە بەهێز بی ئەڵێ ئەو کەسەیە کە کۆنترۆڵی خودی خۆی بکا کۆنترۆڵی هەستەکانی بڕیارەکانی فکرکردنەوەکانی بکا جا تەبعەن لە کۆمەڵگای خۆشماندا ئەنی هەندێک شت باس کرد لە مەسەلەی گەنج خۆ من هاوڕام ئاگاداری ئەو توێژینەوانەشم کە بەڕاستی زۆر زۆر بەداخەوە کە ینی ڕۆژ بە ڕۆژ لایەنی دەرونی گەنجەکان بە تایبەت کوڕەکان ینی خراپترە ڕوا مەسەلەی ئیشە مەسەلەی کارە مەسەلەی ژیانە مەسەلەی عایلەیە یعنی لە هەندێک شتڕا بەڵێ یعنی لێیان خۆشە بین یعنی یعنی چۆن بڵێن ڕەچاویان نەکەین لێیان چۆن بڵێم ئەوەندە ڕخنیان لێ ناگرین دەڵێن کاکە تۆ هەموو هەوڵێکی خۆدا بەڵام دەبینی کۆمەڵگاکەت تۆ لە کۆمەڵگایەکی ئەبوون برادرم هەیە کەسێکی زۆر دەستپاگە کەسێکی زیرەکە بەتوانایە دەچیت لە شوێنی کارەکەی لەو کۆمپانیا ئیشەکی ئیخلاسەکە کەسی هەمووی گاڵتە و فشە بە جدیاتی و کەسی وێکە کەواتە کەسەکان هەمووی تەمبەڵە هەمووی فەسادی تێدایە کە کەسێک بە جدی و بە ئیخلاس و کە لە بۆ باشترکردنی ئیشەکان هەوڵەدا هەمووی لە جی ڕاوەستیتەوە بە ئاشایەک بە شێت و نەزان لە قەڵەم یەدەن ئێستا وەرە ئەو کەسە چۆن تەسەوڕ بکە ینی چۆن لە ژیانی خۆی بێزار نیوی ئەو گەنجە دە تەبعەن یعنی مەبەستم ئەوەیە بەڵێ ڕاستەکەی زۆریش بەڕاستی بەداخەوە زۆریش ئەو شتە وایە بەڵام هێشتا هێشتا مەعنای وا نییە کە ئێمە تووشی پوچگەرایی بین و دەستەبەرداری زۆر شت بین و یعنی لە دژی ها وەکو تۆڵەسەنەوەی لێ دێ زۆر گەنج هەیە وەکو تۆڵەسەنەوەی کە دەڵێ مادەم ئەو شتە هەیە ئەو کەس ئەوە تووشی ئەو مەوقفەی بوومە وەکو تۆڵەسەنەوەک دەچم کاتی خۆم بەوێ ئەگژم ئەچم فڵان شتێکم تا دۆپامینێک شتێک دۆپامینێک شتێکی کاتی دەردا بەڵام دووبارە من زیاتر بە تەسەوڕی ئاین ئیسلام و زیاتر ئەڕوانمە شتەکان ئاین ئیسلام بەڕاستی هەندێک شتمان پێڵێ کە یعنی چۆن بڵێم مەنهەجێکە مەنهەجێکە کە بەڕاستی دروست دەکات دروست چونکە سێکە پێتەڵێڵێ سەر ڕای موقیفانە تو هێشتا بەرپرسیارێکە لە لە پێنا خوای گەورە لەگەڵ ڕاستە ڕێ و بە ڕاستەوانی بژیت و ئەگەرچی کۆمەڵگا و دەناو کۆم ینی کۆمەڵگایەک یاخود شتێکی ئاوا خەراپیشدا بژی. دەبینی هەر باسی self awareness م کرد دووبارە لە مەسەلەی خودناسیەوە گوتم هەندێک شت هەیە یعنی بوونگەراییە لەناو خودی کەسەکە هەیە بۆ نە کەسەکە سەر بە چ ڕەگەزێکە سەر بە چ نەوتێک ئەوە شتەکە کۆنترۆڵ نەکراوە بەڵام هەندێک شت هەیە کەتەگۆریە باشە واتە کۆمەڵگا لە بۆ دیاریەکە ئەو پێی دەگوترێ categorial self واتە ئا باسم کرد گوتیان شتەکەیە پێی دەگوترێ social category باش بۆ نمونە ئەو لایەنە کۆمەڵایەتیەکە یعنی ئەتخەنە ناو پۆلێنان ئەخەنە ناو کۆمەڵە کەسێک بۆ نە کەسەکە دەڵێ سەر بە فلان قەومەیە سەر بە فلان ڕەنگەیە سەر دەڵێ ئەو کەسە لەوانەیە سەر دەڵێ ئەو کەسە لەوانەیە ئاین سەر بە ئیسلام ئەو کەسە سەر بە مەسیحیت واتە کۆمەڵگا لە چەندین ڕەهەند پێک هاتووە دەڵێ ئەوە خەڵکی فلان شارەیە ئەوە سەر بە فران ڕەگەزەیە سەر بە فران واتە هەمووی دەکاتە پۆلن پۆلن دەکاتە کۆمەڵە کۆمەڵە جا عادەتەن ئەو کۆمەڵایەتی کاریگەری زۆر زۆر گەورەی هەیە لەسەر خودناسی کەسەکە چونکە بۆ نستا کەسێک بی لە شارێک بژی ئەو شارە زیاتر ڕەگەزپەرستی تێدابی کەسەکەش ئەگەری زۆرە لە ڕووی خودناسیەوە کێشەی ڕەگەزپەرستی و شتانەی هەبی باشە بە پێچەوانەشەوە ینی لە کۆمەڵێک بژی لە شارێک لە وڵاتێک بژی لە ناو کۆمەڵە خەڵکێک بژی کە خاوەن تایبەتمەندیت کەبی بوونە لەوانەیە ئەو کەسانە زیاتر با بڵێن وەک چۆن چۆن بڵێن لەوانەیە کەسەکان با بڵێن ها هەوڵدەن یان خاوەنی ئیش و کار و شتی وە بن ئەو کەسێک کە لە ناوانیش هەبی هەوڵەدات و خاوەنی ئیش و کار و شتی وابی واتە مەبەستم لە چییە لێرەدا زۆر زۆر گرنگە کەسەکە هاوڕێتی چێ بکە با بستە خۆی تێکەڵی کۆمەڵێک کا کە ئەو کۆمەڵە چۆن بڵێم هەندێک لایەنی پۆزەتیفی تێدابی چونکە ئەو کۆمەڵەکەی کەسەکە دروست دەکا ئەوە مەسەلەی وەش لایەنی فەلسەفیشی گەلە گەرەک زۆر ئێستا بۆ نە وەکو ژۆن لۆک بۆ نمونە لێدوانی زۆر زۆر سنجی دایان لەسەرەوە زۆر شتانە بۆ نە ئەو دەڵێ خود نە دەڵێ personal identity بریتە لە memory واتە کەسەکە یادەوەری چەندی هەیە لە ژیانی خۆی یادەوەریەکانیە personality و کەسایەتی و خودی کەسەکە دیاریەکە پێی دەڵێ memory theory زیاتر پەیوەندی بە هۆشداریەوە هەیە دەبینی ئێستا کەسی دیکەمان هەیە personal identity دەگەڕێنێتەوە بۆ body theory واتە لایەنی جستەیی دەڵێ وەک جەستەی کەسەکەیە لە ڕووی بایۆلۆجیەوە بەڵام ئەویش argument و debate ی خۆی زۆر لەسەر چونکە جەستە بە دایمە ئەگۆڕێ. وابزانم زۆربەی شتەکان باس کرد جا کاک محمد ئەگەر جا تەبعەن هەموو شیانی هاو category شتی باسم کرد هەمووی لەبەرچی کەسەکان گەلەک جار بە ئەنقەست یانی خۆیان هەڵەدەنەوە یانی حەزەکەن تێکەڵی خەڵک بن یانی تۆ تێکەڵی کۆمەڵە کەسێک بن چونکە ئەو کۆمەڵە کەسە پێناسیوان دیارێک بۆنە کەسەکە بە خۆی خۆی نەناسیبی نەیزانیبی چی لە ژیانیەوە چی لە ژیانی ناوێ ئەچی ڕاست خۆی تێکەڵی کۆمەڵە گروپێکەکە بۆن ئەو گروپانە با بڵێن کەسانن خۆیان بە ڕۆشنبیر و شت دانێن ها لەبەر چیەوە قساکەم چونکە لێستا زۆر زۆرەی بەناو ڕۆشنبیرن تەنیا خۆشیان هەڵەخەڵەتێنن دەچی دوو کتێب دەخوێنیتەوە خۆی تێکەڵی و کەساکە دوو سێ قسەی گەورە و لە خۆی گەورەتر و جۆرە شتانەکە دەڵێ لێ ئەگەر لێی بپرسی دەڵێ تۆ کێی پێناسی تۆ چییە هەندێک قسە و شت لۆکە بەڵام ئەو قسە و شتە ئی خۆی نییە ئی کۆمەڵەکەیتی وەکو ئایدۆلۆژیای کۆمەڵەکەی هەڵگرتیە جا ئەو کۆمەڵەشی لەبەر چی هەڵبژاردیە چونکە لە هەڕەمی کۆمەڵایەتیەکەی کە باسم کرد هێزی زیاتری پێدا بۆ نە کەسەکە خوێندەوار بی لە ڕووی هەڕەمی کۆمەڵایەتیەکەی خوێندەواریەتی هێزی زیاتری هەیە لە کەسەکی نەخوێندەوار واتە خۆی زاڵەکە بەسەر ئەو جۆرە شتانە جا هەموو لایەنە دەروونیانە هەمووی هۆکاری هەیە بەڵام بەعام بێزگە لە مەسەلەی خودناسی و هەست و شتانە دەبینی مەسەلەی کۆمەڵایەتیە مەسەلەی بایۆلۆجی هەموو شتانەش ڕۆڵی خۆی هەیە جا لێرە حەزەکەم بابەتەکە بە کۆتایی بینم یعنی من قسەی دیکەم نەما گەر کاک محەممەد حەز بکات لێدوانێک ئیزافەک بدا. دەست خۆش بی کاک ئەنەس بابەتەکی بەسوود بوو هیوادار لۆ خۆم سوودی هەبوو ئیشاڵا لۆ ئەو کەسانەی دەبیستنیش لەوانەیە سوودیان پێ بی قسەشی وام نەمایە بابەتی تر دەبی ئینشاڵا ئینشاڵا بابەتی تابان یانی ئێستا ئەوە تەنیا یەکێک بوو لە بابەتەکان بەڵام بە دەیان بابەتی گرنگ گرنگ هەیە کە پێویستە کە قسەی زیاتر لەسەر بکەین یان ئێستا ئەمە لە نزیکەی بابەتی خودناسی بابەتێکی بڕەک ئاڵۆزە چۆن ئاڵۆزە بڵێم بابەتێکی شازە شازە لە کوردستان یانی زۆر لەسەر نەڕۆیشتن زۆر فێر وەڵای نەکراین یانی جەماعەتی گەشەپێدانی مرۆیی ئەو شتانە ئاگام لێیە هەندێک شت باسەکەن بەڵام قسەکانی ڕاستیت پێ بڵێم زۆر ڕووکەش و ساویلکەی ئەو شتانی نا تیا لەگەڵ ئەمە ڕێزم یعنی من ئەمە زۆر زیاتر لە زۆر دەخەینە شت سەر شتە هاوڕایان نیمە ڕاستەکان بەس شتە زانستیەکان ئەگەر کەسێک دیقەتی دابی یعنی هەندێک شت لەو شتانەی باسمان کرد دەبینی شتەکە زۆر ئاڵۆزە یعنی وەک تازە باسم کرد ئەوەندەی من ئاگادار بم مەسەلەی خودناسی یەکێکە لە هەرە مەسەلە ئاڵۆزەکان ئایا کەسەکە چۆن خۆی بناسی چۆن ئەوەی نەکات چونکە لێکەوتی چۆن بڵێم شتەکە ڕاستەڕێ نییە نا شتێکی ڕاستەوخۆمان نییە کە ڕاستخۆ بڵێ ئاوا بکە و ئاوا مەکە شتێکی درێژخایەنە بە ڕۆژەک و دوان ڕوونادا کەسەکە لەوانەیە تەمەنێک پێی خەریک بی تا خۆی بناسی و ئەو جۆرە شتانە بەڵام بەعام شتێکی زۆر گرنگ مادەم ئەمەش کەس کەسمان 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 ئەوەمان لێ چاوەڕێ نەکرایە کە ڕۆژێک لە ڕۆژان بفڕین یان ڕۆژێک لە ڕۆژان شتێکی مەحاڵ بێ نانە تەبان ڕۆژێک لە تەبان ڕۆژان تەبان کارێک بکەین کە زۆر مەحاڵ بی چاوەڕێ دەکەین بەرە بەرە هەنگاو بە هەنگاو بەرە بەرە مەحاڵ دەکەین کە خۆمان و ئەو ئەو خەڵکەی کە دەشیانەوێ بگۆڕێن یان نەک جاری وایە پێویست بە گۆڕان ناکا پێویست بە زیاترکردن دەکا یانی لەو ڕەفتارێکی جوانتر زیادی کەین و پێویست بزبط دەکا چ پێویست بزبط دەکا بیگۆڕین زۆر زۆر ڕاست وەلحاسڵ دەکەی. یانی با پێی لە شتەکان چاک دەکەین. تەبعەن ئێستا ئێمەش ئامانج لەو پۆدکاستە و ئەو شتانە هەموو ئەوەیە یانی کەسەکە بەرچاوڕوون یەک شتە چیە بێ گەنجەکەیە گوێ لەو شتانە ئەگری هیوادارین یانی بەرچاوڕوون یەکێ بی کە ئەتوانی ئەو جۆرە شت ئەو جۆرە ئیش و کار و شتانە پرۆژانە لەسەر خۆی جێبەجێ بکا خۆی باشتر بناسی کۆنتڕۆڵی خۆی بکا یانی گەنج و گەنجە کوڕەکان زۆر زۆر تێنووی ئەو جۆرە یانی قسە و باسانەنە چونکە زۆر زۆر پێویستیان پێیە لە ژیانی کۆمەڵایەتیشیان ڕۆڵی زۆر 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 گەورەی گەورەیان هەیە لە مەسەلەی سەرکەوتن و هەوڵدان و ئیش و کار و ئەوەی کە چۆن کەسایەتێکی باش بۆ خۆیان بخوڵقین و ئەو جۆرە گەلێک جار لە سەر ئەو شتانە تووشی سترێس بن لەسەر ئەو جۆرە گەلێک جار کەسەکە ناتوانێت یان کۆنتڕۆلی سەر خودی خۆی و دەروونی خۆی نییە خۆی تێکەڵی کۆمەڵێکەکە وەکو چۆن بڵێم وەسیلێک بۆی یانی خودناسی خۆی پێ پڕکاتەوە لۆیگە بڵێ تۆ چێی ڕاستە خۆ دەڵێ من هەندێک قسە و شتەکە ئەم قسە و شتە خۆی نیە بەڵکو پێناسەی کۆمەڵەکە لەسەر جێبەجێ کرد بۆ نە کەسەکە با بڵێن بێ باوەڕە کەسەکە لەوانەیە دوو سێ کتێب و شتی خوێنبیتەوە ئەسڵەن لەوانەیە بەخۆش نەزانی لەبەر چی بوویتە بێ باوەڕ ئەگەر لێی پرسی دەڵێ هەندێک قسە و شتت لە بۆ کە ناوی هەندێک جەماعەت دێنی ئەو جەماعەتانە سەر بە کۆمەڵەکەن ئەو کەسانە جەماعەتی بێ باوەڕەکان یعنی کە ئەو قسانە کە پێناسی خۆی دەبەستیتەوە بەو کۆمەڵەیە باشە کەواتە دەبینی دووبارە ئەگەر کەسێکە بەڕاستی خۆی ناسیبایە زانیبایە چیەوێ چی ناوێ با بڵێن چی لە فکرە باوەڕی بە چیە باوەڕی بە چی نییە دەیەوێ خۆی لە بۆ چ یەکلایی کاتەوە لە بۆ چ یەکلایی نەکاتەوە زۆر زۆر بە ئاستەم خۆی تەسلیمی هیچ کۆمەڵێک ئەکا کەسەکە زۆر بە بێلایەن ئەژی یعنی هەوڵ بۆ شتی جدیەدا جاوە زۆر زۆر گرنگە یعنی مەسەلەی خودناسی وەک تازە باسم کرد هێزەکی زۆرت پێدا هەم لە ڕووی ئەوەی کە بە ئاسانی لە ڕووی کەسانی دیکەوە کۆنترۆڵ ناکرێی دووەم شت وات لێیە کە هێزەکی زۆرت پێدا کە بەسەر دەروونی خۆتدا زاڵ بی چونکە بۆنە کەسەکە تووشی سترێسەی بۆ نموونە ئێ باشە چۆن ئەو سترێسی خۆ عیلاج کە گەلێک جار وازانی ئەو سترێسە یعنی حاڵەتێک شازە بەس لەو کەسەدایە وازانی ئەو سترێسە نەقسانیەکە بەڵام ئەکرێ بەس شتێکی بەسیت ئەگەر کەسەکە خۆی بناسی چارەی بکە بۆنە دەڵێ من سترێسم هەیە دەبینین توێژینەوەکان دایمەن دەڵێن جوڵانەوە و حەڕەکەکردن و وەرزشەکەیان دەستپێکردن بە هەندێک شت بچوک بچوک بەرەبەرە سترێسەکەی کەمەکاتەوە بۆنە کەسەکە پۆلی دوازدەی بۆ نمونە سترێسی خوێندنی هەیە دەڵێ ئێ باشە ئەگەر سترێسی خوێندنەکەی سترێسی لێ دروست کردی کەواتە بەنجامدانی خوێندنەکە سترێسەکەت کەمەکاتەوە وەرە چ بکە بەرە بەرە بەڵێ من لەو لاپەڕەوە دەست پێکەم دەچم ئەو شتە دەنووسمەوە دواتر ئەو شتە دەکەم واتە هەنگاو هەنگاوی بچوک بنێ دوای بەرە بەرە هەنگاوەکان جوڵەکردنەکە سترێسەکەت کەمەکاتەوە چونکە تۆ ئێستا مەوقیف و هەنگاوانەی لە بۆ ئەوەی بە بە پلان و تەسەوڕەکەت بکەی کە هیچ خوێندنە یعنی ئەو شتەش زۆر زۆر بەسیت کە لەو کاتە کەمە ناتوانین زۆر لەسەری بڕۆین بەڵام تەنها چەند نمونەشی بەسیت بوو وەلحاسڵ ئینشەڵا هیوادارین سوودی هەبووبی تەبعەن باسکردنی ئەو شتانە پێش هەموو شتێک لە بۆ خۆمان سوودی هەیە تەبعەن و ئینشاڵا لە بۆ بینەران و بیسەرانیش سوودی خۆی هەیە ئەگەر لە شوێنێک کەم و کورتێک بەرچاوڕوونیەکی باشمان نەدا یان هەڵەشی زانستی و شتانەمان هەبوو هیوادارین ینی بەداوا لێبوردنەوە لەوانەیە هەندێک شتێ لەو کاتە لەسەر زەین نەبووبین دووبارە دەست خۆش بی کاک محمد زۆر سپاس بەوەی کە کاتت پێدا بە و پۆدکاستی ڕاسپار کاتی تو بە بەرز و بەنرخ خایەنین زۆر سپاس کە زۆر قسە و ڕێنمایی باشت دا ئینشاءاللە دووبارە لە پۆدکاست کە ئاشنابینەوە بە یەکتر دووبارە زۆر سپاس و هەروەها لەبیرتان نەچی کە هەموو ئەو پۆدکاست و شتانە لە یوتیوبی ڕاسپار داندرێ و هەروەها دەتوانن سەردانی پەیجی ڕاسپار بکەن لە فەیسبوک و ئینستاگرام کە بەدای من بابەتی هاوشێوە تێدا پۆست دەکرێت و هەروەها وێبسایتی ڕاسپار www.raspar.org ئەتوانن سەردان بکەن ئینشاءاللە بە بەرهەمی تازەتر و باشتر دەگەڕێنەوە لاتان تا پۆدکاستی داهاتوو خواتان لەگەڵ بێ.